وقتی كنما أقل أدبي ترمزنونيان كرب اللقبي كوت الزليلي أو نوجوانا عالم در حقي مشغول بتانا لترسلو ميتاني بدكاران بروت قوتي كوتك وساران جيرو دي داوي دوري ليلابو بداوي غمي أو مبتلابو وقتك ليلي ونبو لبرد شاو دي فرميسي الرجبة للشاو لدشتو لكشي وكولانو بازار أقرا لشين دلداري نازدار بشعری خۆشی ڕسمی مەستانە ئەگەر ڕانەبوو دەربەستیتانە بەناڵەی گەرمی بەر ئەتوایەوە بە مەجنون خەڵق بەدوایەوە بە تێری ئەشقی جەرگی بڕابوو بیری هەر لە لای ئەو دڵدارە بوو سەر و ڕوو پێخواز هەر بەو حاڵەوە بەگرێ و زاری ئەو ناڵەوە ئەگەڕا بۆ لەیل نەبوو دیار ئەگەڕایەوە بۆ دەشت و کۆسەوار بەمان و بە ساڵ بە ڕۆژ و بە شاو لە کێو ئەماوە بێ خۆراک و خەو ئەگەڕا دایمە و بە بێوەشی شەرابی ئەشقی لێلەی ئەنۆشی دوای چەند لێ مودەتەیە کە ئەمایەوە بۆ شار و بازار ئەگەڕایەوە بە فکرۆوای وەسمی دولبەری ئەخشا لە زەوی مووی تەوقی سەری مودەتێر وەک گوتمان لەمەوبەر ئەگەڕا لە شوێن نیشانەی دولبەر هەروەکو جاران لە وەسمی مەحرام پڕی کردا کێ و مەجنونی مەزلوم بەعسی ئەحواڵی لەیلێ کە لە تاوی مەجنون چۆن بووە لەم لای شەوە لەیل لە دووری مەجنون ئەگریا دایم ڕەنگ زەرد و زەبوون ئارامی نەبوو بە ڕۆژ و بە شەو حرامی کردبوو لەسەر چاوی خەو لە هۆدەی خەڵێوات شەو تا بەیانی ئەگریا جەرگی ببووە بریانی ئەیوادی لای کوانێ دولبەرم کوا قیبلەی دیدەم شزدەی بۆ بەرم کوا مەجنونەکەی یاری غەم خوارم بۆ دەوای دەردی دڵی زامارم بۆ ئۆدەی خەڵوەدەی غەم ڕەوێنم بێ دەستم سەرینی دڵ ڕەفێنی بێ لە باخی سینەم جووتێ شەمامە بیخەمە دەستی ئەو نەونەمامە ئەیوت خوایە تاکەی من بەتەنیابم لە مەجنونەکەم تاکەی جیابەوە ڕەحمەیە بفەرموو تۆ بە حاڵی من بە سۆزەی سینە و ناڵە ناڵی من دیسان بەعسی پەرێشانی مەجنون لە تاوی لەیلێ چۆن بوو سێ چوار ئەشکە گشت دڵ بریندار لەگەڵ مەجنونی مەزلوم بوون بەیار هەروەکۆ مەجنون دڵ بریندار بوون شەیدای شێوەکەی لەیلەی نازدار بوون لەگەڵ ئەمانە سوبح و ئێوارە ئەهار بۆ تواف بۆ لای ئەو یارە لە هەیار مەجلیسێ مەجنون ببوایە گفتوگۆی لەیلەی گەر لێ نەبوایە هەڵەسا و ئەڕۆین ئەمایەوە جوابی هیچ کەسی نەئەدایەوە جێخێری لەیلێ کە کێوی نەزدا کەعبەی چاوی بوو بۆیە برشزداوە ئارامی نەبوو غێری لەو کێوە نەشیدی ئەخوێن دایم بەڕێوە فرمێسکی ئەڕێژ دەروەک فوارە لەسەر ئەو کێوە لەو جێ هەوارە بەزاری ئەیوت بەبای سەحەری پەیغامی بەری بۆ لای دولبەری ئەیوت ئەی نسیم توخوا بڕۆ ئازانە ئەگری جێی لێلێم بکە بەشانە پێی بڵێ مەجنون کەشێتی تۆیە گوڵی ڕووساڵی بێڕەنگ و بۆیە ئەپارڕێتەوە لە لوتفی ئێوە لەم سەحرای چۆڵە و لەم دەشت و کێوە بڵێ بەنسیم لە ڕێگەوبانت بۆم بێنە تۆزێ بم بە قوربانت بەڵکو بەو بایە دڵ بکزێتەوە وە خونچایی بار بگەشێتەوە بابێ بە دیاری شەکری کەلامی یعنی بنێرێ دوعا و سەلامی ئەو شەکرە بۆ من تاقیق دەوایە بۆ دەردی تاڵی دەمم شیفایە چەند خۆشە تۆ بێی تەنیا لەگەڵ من بە کوێری چاوی ئەغیار و دوژمن ڕۆیشتنی مەجنون بۆ لای لەیلێ لەگەڵ ئاوەڵەکانی لەگەڵ ئەوانەی یاری مەجنون بوون مبتەلای دەردی چرخی گردون بوون مەجنون بۆ لای لەیل هات بە پەنانی لەبەی کە لەبەی وەردی زەمانی لە دەرگای لەیلێ وەستا بە مەستی بازی ئەقڵ و هۆش دەرچوو لە دەستی وەک بەدری مونیر لەیلێ ژوەستا بوو لە برجی هەیوان خەرمانەی دابوو لەیل لەگەڵ دی ژەماڵی مەجنون ئاگری ئەشقی بەربوو لە دەروون مەجنون هەرکەدی یاری لە هەیوان دووکەڵی ئاهی ئەگەی یەکێوان لە دەنجی گریان لە هەردوو لاوە ئەو وەلوەلەی مەحشەر هەڵساوە لەیل دەرگای خانی گلەی کردەوە مەجنون گوێکولەی لە لەیل بردەوە
ليلى لولا وخريجي ناز بو مجنون لملا ومشغول ساز بو ليل وەک پەروانە ئەسوڕایەوە مەجنون هەر وەک مۆم ئەتوایەوە لەیل باخی سینەی ئەدانی شانی مەجنون شاوی خۆی کرد بوو بەکانی لەیلێ وەستا بوو وەروەکو پەری مەجنون ئەو وێنەی کرد بۆ مەنزەری لەیلێ ئەگری جەی تابەری پێبوو مەجنون غولامی هەڵقا لەگوێ بوو لەیلێ وەستا بوو دەست لە کەمەردا مەجنون بە چەپۆگەیدا بەسەردا ليل سري زوفي أكر بشانا مجنون فرميسكي ليبو بدانا ليلى عينوشي فنجاني شراب مجنون جرجي خوي أكر بكباب مجنون ياران دز بفيمانا بزميان أجرا وقل ميخانا خوشي أم بزما بيان ناكري لخوشيا مجنون بوشي نامري بن بزما قلي ليلي المايوا إن جابونا جد قش قرايوا خواز بيني باوشي مجنون لباوشي ليلي كناي داتي وبنا أميدي أقرينو مجنون كالرقاي مجنون كالرقاي ليلي برا فردي آرامي بجاري درا الروي وي دردم نفامي أركا دوايا أرصاد كلامي أروي لنا جاكني وقت أقوى كاران فرميسي أرج وقتاوي باران شويني أكوتين برادراني وأن في أول لقل خزماني كلام أحوالا دستي كوتاكا أقل شعوري إترفياكا بەتانەی گران بە ئامۆژگاری نەهاتە سەرڕێژین و شیاری دەردی ئاشکی دەرمانی نییە بەحری ئاشکی پەیانی نییە شێری بە هەڵما دەکا بەڕێوی لوقمانی زەمانەکە بە کێوی وەختێ سەرپەنجەی گیر بوو لارکەس نەجاتی ناداتە ئاخر نەفەس باوشێ بۆ مەجنون جەرگی کونکون بوو نیشانەی تیری تازە دوژمن بوو بەدایم چاوی ئەو کانیە دەوای دەردەکەی نازانێت چییە ئەو ساکەزانی عیلاجی ناکرێ ئەگەر هەروە بێ ئاخری ئەمرەیە پرسێ لە عەبد و ژن و مناڵی مەجنون بۆوایە پەشێوە حاڵی وتیان ئەشکەی چاوی لەیلایە وەک بولبول بۆ گوڵشێت و شەیدایە هەمیشە پیشەی گری و زاریە خوێن لەسەر چاوەی چاوی جاریە باوکی کەزانی دەردی گرانی پەرێشانی کرد ترسی نەمانی تێفکری هەرچەند دەردی گرانە بە زەڕبی پارە داوای ئاسانە وتی چاگوایە هەرچی شک بەرم لە ئاڵتون و زی و دڕ و گەوهەرم لە ئەڵماسی خاز مەرجانە و یاقوت باقی جەواهر لە لەعل و زمڕود بۆ باوشی لێ تەواوی بەرم بۆ دەوای دەردی پارەی جگەرم بەهار نەوعێ لەیلەی بۆ بێنم بە زۆر و خوایش دەربۆی بسێنم کەسانی دەردی ئەو جگەر پارە بە ماڵی دنیا بۆ یەکرێت چارە کەوتە پێکەنین نەماگریانی دڵی بۆ مەجنون نەما سووتانی پیاوی قەدیم و ساحب ئەقڵ و فام ئامۆزا و پورزا لەگەڵ خاڵ و مام ئەشرافی عەشرەت گشت خزمەکانی دەعواتی کردن بۆ دیوەخانی خوتبەیەکی خوێن بەو فەساحەتە ڕێگەی تەڵەب کرد لەو جەماعەتە وتی چەند ساڵە بەبێ جێنشین دایم خەریک بووم بە گریان و شین تا تعالى لطفي كرب من أم كري دامي بشوري دشمن يستاويش أم كراشتو شيدايا باشقي ليلي ومبتلايا بشيتي مجنون حياي ما تشوف يوستي تشيا بكين بزو بودح في ايدام ممالكم تاكي بخفدا ونالكم جوابي اندايا واخذو بيقانا في إطاعتي لسرسر معنا مصلحة دوايا بس يخواز بيني بل كل مهدي ليلي بسيني آخری ڕئیاناتە سەر ئەما بە کەیف و سرور بەزم و زەمزەمە بەچەند بیسێنێ زولەی مارەکەن بە وەسمی لێلێ دەردی شارەکەن هەرچی پێویست بوو بردیان بە دیاری ڕۆین بۆ ماڵی لێلێ بە سواری وەختێ گەیشتنا نزیک ماڵی یار دنیا بوو بە تۆز لە ژێر پێی سوار تایەفەی لێلێ دیان بە دوربین کۆمەڵێ سوار وا دێ بە تەمکین چون بە پیریانەوە بە میهرەبانی بە گیانێنا ڕەسمی میوانی چاوقا و قلیانم نقڵ و نەبات نانی شەهانە لەگەڵ میوەهات دانرا مەجلیس تەواو ڕازاوە دەرگای گفتوگۆ تەواو کراوە تا بەحسی لێلێ هاتە ناو مەیدان مەلوح بۆ لێلێ مەطلەبی درکان وتی بە مەهدیەتون بۆلاتان خەیاڵم وایە بم بە براتان ئەسڵی مەطلبم خزمایەتیە بەرزی و گەورەی برایەتیە یعنی حەز ئەکەم بن بە خزمی من لە بن دەرێنین دەماری دوشمن مەشهورە براوە لە پشت برابێ مەگەر مقەدەر لە لای خوابێ ڕاستە کە ئەڵێن خواز بێنی ئەکەی ناتون کە لەیلێ بۆ مەجنون ببین بەڵام مەقسوود ماوەن پشت یەکگرتنە زەفار بە وەزی دوشمن بردنە بزانە کە من پیاوێکی کەم نیم تەواوی عالەمە زانێ من کێم
بۆ پارە بڵێ من پارەدارم بۆ خزم و 8 سوپاس سالارم هیچ لازم نییە مەتقی خۆم بڵێم تۆ خۆ دەزانی تۆ کێیت و من کێم هەردوو گەناواری بەریدارێکین نەدوو عەشرەتین لە دەمارێکین تۆ گەوهەر فرۆش من گەوهەر کڕم تۆ باوکی کچوو من باوکی کوڕم ئەگەر تۆ ئەڵێی من گوڵم هەیە من بۆ ئەو گوڵا بولبلم هەیە ئەگەر تۆ لێ بدەی بە مەجنون عەشیرە دەکەی سراپا مەمنون جوابانەوەی مەهدی بۆ باوکی مەجنون مەهدی کە بیستی ئەم گفتو گۆیا واسوور بەوانی ئەو پشکۆیە وەکتیر ئەم قسە لە جەرگی درا بەڵام لە ڕوانەی کرد ئاشکرا یعنی بە جوانی جوابیدایەوە هەرچەند زەحمەت بوو زۆر بەلایەوە وەتی فەرمودات گەلێ بەجێە هەرچی ئەفەرمی سرم لە ڕێیە تێکەری ئێوە بە چاک ئەزانم چ جایی چاکەی فەخرە بۆ شانم لاکێن شتی تر لە دڵگرانە مانیعی نییە کچ بە شوانە هەرچی تر بڵێ سرم لە ڕێتە ئەمما کوڕی تۆ کە ئێستا شێتە خەیاڵی دۆستی ئەگەر وا ئەەکەی تاقیق بزانە ناموسمان ئەبەی کچ بدەن بە شوور ڕاستە دۆستیە ئەمما بە شێتێک بیابڕیەوە عرە پێمەڵێن حەیای نەماوە بۆ یەکچی خۆی بە شێتێک داوە گەڕۆحی دەوێ ئەیەم بەسەر چاوە بەڵام بۆ مەجنون خۆم ناکەم بەدناو بازیاتریش بێ بۆ ئاوشانی من بە خۆم خۆش ناکەم تایەفەی دوشمن والحاصل مەگەر ڕیشەم دەربێنی بۆ شێتێک لێ لێم لەدەست دەربێنی پێم عرەبی دەم لە لێ بە مەجنون بڕۆنەوانە هەروەکو هاتوون وەختێ بەم نەوعا جوابیاندایەوە بەدڵعازیە گەڕایەوە بەدڵعازی و پەرێشانی حاڵم و هاتنەوە بەدەستی بەتاڵ وەختێ گەینە ماڵدا بەزین لە زین شای خۆشیان لێکرا بەشین لە ماڵی مەلوو هەموو کۆمەڵ بوون بۆ فکر و دەوای دەردەکەی مەجنون وتیان ئێمە چۆن دەردی چاوەڕەکەین چۆن لێ بێنین زولەی مارەکەین وتیان وا چاکە بهێنین لە هەرچی هۆزە گردی کەینەوار کچێ قۆزە دیان ڕازێنینەوە بەزی و ئاڵتون کۆمەڵیان بکەین لە بەردەم مەجنون بەڵکو هەڵبگرێ یەکێ لەمانە وازبێنێ ئیتر لە کچ بێگانە بەلی باسی چاکچ ڕازایەوە لە ماڵی مەجنون کۆکرایەوە هەرکامە دەڕۆین وەکو قەمەر بوو لە برجی حیسنانە حەد بەدەر بوو یەک بە غەمزە و ناز یەک بە لەنجەولار یەکێ وەک ئاسک لە ناو مێرغ و زاوار لە لەیلێ چاترە هەر یەک بە جوانی مەجنونانیە درانی شانی لە هەموو لاوەوتیان بەتانە بۆچی واشێت بووی بۆ کچ بێگانە بەبێ عەقڵی خۆی شەرەف بردین هەموو بەجارێ لە داخی مردین لە منەوە جوانە کامل لا چاکە هەڵی بژێرە و تەرکی لەیلاکە هەر کامیان ئەگری لە لەیل چاترە دوور بە لە لەیلێ ئاگرە بۆچی بێگانە ئەگری بە یارێ بۆ دەستدەڵ ئەگری لە کەس و کارێ تخوا قەت پێش مەبەستا تۆ بە بێگانە بە عەمەل نایە ڕۆژی تەنگانە جوابانەوەی مەجنون بۆ خزمەکانی مەجنون کە بیستی تانەی خزمانی هەر یەکچی خۆی ئەیانی شانی ئەیانون لە لەیلێ ببە دەست بەردار یەک لەم خزمانە تۆ بیگرە بە یار مەجنون چاوی خۆی بڕی لە زەمین نەیزانی جوانن یاخون ناشیرین بەگریانی زۆر دەنگی هێڵبڕی یەقەی لە داخا بەجارێ دڕی ئەیوێت بۆ لەیلێ جەرگم بڕاوە بۆ جەم عالەمم لەسەر چڕاوە بەخوا بەم چەتیوانە قەد ڕەزانە بم بە مەیلی لێلێ جگەر کەبابم ئەگەر ڕازەکان لەیلێم بۆ بێنن ئەگەر درۆکەن وازم لێ بێنن هەروەکو وەماغ لە عەشقی عوزرا کاتێ ڕوو لە کێ و کاتێ لە سەحرا باشی عەمری کرد بە کۆت و زنجیر دارکاری بکەن هەروەکو ئەسیر واوە ڕز بوو بۆ لە ژینی دنیا داوای مەرجی خۆی ئەکرد لە خوا وەکو دیێوانە بە حاڵی پەشێ و بە لەیلی لەیلی ڕووی ئەکردە کێو ئەسوڕایەوە بەبێ کراسی چاک و خراپی لێک ناناسی گۆرانی ئەوێت بەگریانەوە چ بە دانیشتن چ بە پیانەوە هەر کەس کە ئەیدی ئەو حاڵشێواوە ئەگریا و ئەیروچی لێ قەوماوە لە چۆلگا ئەکەون جار جاوەوە لە پەوڕوو کەسنەی ئەزانی ماوە یا مردوو سەری لەسەری بەرد لاشەی لەسەری گەڵێ بەردێکی تری ئەنایە سەردڵ لاشە یەروەک ممی تواوە بازی باڵشکاو لەگەل جێماوە ئەیوێت کە ئەهات هەهای گریانی یاڕایە دەردەکان چی بێ دەرمانی لە داشت و لە کێو دایم ئەگریا بیا و ڕێو ڕەفیق بە تاقی تەنیا ئەگریا دایوت خوایە من چی بکەم ئاخ بۆ دەوای دەردم بۆ لەش بە باوەری وەناسەی ساردن
نلا هجلا يا قرار ميا نرقا شوني ليلي لميا شو شينا مسلم توشكاوا زنجي بدنايم لعام زراوا هرخوان بنا هاق جيري زنجيرم وەک جای جاکەڵا بە جوانی پیرم بێ شەریکی غەم کز و داماوم بازی باڵشکاو لەگەڵ جێماوم نەشێت نەسەرێ خۆش نەبوت پەرستم بۆ گوڵی ڕویار وەک بولبول مەستم لە عشقی لێلێ بێرانە ماڵم بە تیری دووری شکاوە باڵم خزنی لە خزنی من عاری لێدێ نازانم پەنابرم بۆ لای کێ لە پێکەوتوم و تەکبیرم نییە دڵسۆزێکی خۆم دەستگیرم نییە لەیل دڵی منی وەها بردووە کە نایەتەوە ئەڵبەت مردووە ئەی شۆخی شیرینەی نەوجوانم دەکفی دەبێ ڕۆحی ڕەوانم من دێوانەی تۆمە شۆخی دڵگیر تاوانە یەکری جان لێم بۆ بە ئەسیر مەرحەمات فەرمووە قەزەل لە گیانم نەجاتم ببێ حەبسی زیندانم پێم بڵێ دەوای دەردەکەم چیە تا نەجاتم بێ لەم شێواویە توخوام دڵێ مەحزەرەت ڕێشە بەسی هەڵکەنا بە ناز لە ڕیشە بۆچی دڵەکەی بردم بە نازت شێت و شەیدا بووم بۆ چاوی بازت گەر بەسەر وەسڵی بێدەسەڵاتم بەڵام تا مردن نەر بە تەماتم مناڵی تین و لە خەویا بە چاو ئەبینێ لە لای پڕکاسێ ئاو لاکن کە لە خەو خەبەر بێتەوە لە تین وا پەنجەی خۆی ئەجوێتەوە پێمەر وەک دۆڵار ئێستا چەماوە دەستم وەک دوو پێ خوار و شکاوە وەک ناوی توایە ئەم دەست و پێ دۆڵاب و دوو پێ یعنی لەیلەیە دوای ئەم شێعرانە مەجنون کەو بێوەوەش دڵی عالەمی پاگێنایە جۆش هەر عەشقێ ببێ هەوای نەفسانی وە گاڵتە و گاپێ تەمەنی جوانی دوکانی نەفێس قەدڕی تێمەکەن بە هیچ کلۆجێ سەوای لێ مەکەن بە عەشق ئەڵێن ساحب ئەحتیبارەتانەی کوژێ نابێت دەست بەردار وەک عەشقەی مەجنون بە پیری و جوانی تاوەکو نەیکوشت وازی نەهانی مەجنون بۆ کەعبەی شەریف باوکی کە مەجنون باوکی کەزانی مەجنون شێواوە گەرچایی نەکا کاری تەواوە زیاتر لە مەجنون عاجز و غەمبار تکتک لە چاوی خوێن ئاهاتە خواوار بۆ دەوای دەردی ئەسوڕایەوە بەرەو ڕووی قیبلە ئەپارڕایەوە ئەیوەدی لای قاضی الحاجە دەرچی ماڵم بوو کردم بە خێرات تالوت فەرموو ئەم کوڕە داوە ئێستاش ئەم کوڕە شێت و شێواوە بەزەیم پیایە دایم بە حاڵی بەڕێنی زرد و بەناڵە ناری بیکە بە خاترە ڕەسوولی عالەم فەخری جەمیعی ئەولادی ئادەم ڕەحمێ بفەرموو تۆ بە ئەحواڵی ڕەحمێ بفەرموو بە حاڵی دەردی لوتفێ بفەرموو بەڕەنی زەردی دایم لە قافی قازی الحاجات بۆ دەوای دەردی ئەیکرد مناجات یاریان ئەدا گشکەس و کاری بۆ چارەی دەرد و بەناڵە ناڵی بە زەویان ئەهات بە ئاهی ساردی تەکبیریان ئەکرد بۆ دەوای دەردی وتیان بە مەلوح تەواو خاص و عام کابە کلیلە بۆ قوفری مەرام چونکە ئەو جێیا ماڵی خوایە بۆ دەردی مەجنون معلوم شیفایە خۆت مهەیەکە بۆ ئەم سەفەرە ئیجرامە وەستا مەجنون زووبەرە کە ئەم تەکبیرەی بیست لە خزمانی مەلوح نیشتەوە کوڕی گریانی وتی ئافەرین فکرێکی جوانە کەعبە بۆ هەموو دەردێ دەرمانە مانی ناو جێژنان کردی تدارەت کەوتە سەر ڕێگەی کەعبەی موبارەنگێ بە سۆزەی سینار ڕێگەی گرتەبار مەشغولی زیکری خالقی ئەکبەر زیکری خوای ئەکرد هەنگاو بە هەنگاو تاگەیە کەعبە بە تەعجیل و تاو هەر کەسی ئەدی فەقیر و هەژار ئەیدایە بە چنگ دەرهەم و دینار دایم مەشغوڵ بوو بە زیکر و دوعا تا خوا شیفای مەجنونی بدانا لە شێر سێبەری ماڵی خوددادا دەستی گرجێڕای بە هەموولادا پێی ئەوەت ئێرە ماڵی خوایە بۆ دەردەداران جێگەی شیفایە کوڕەمە دەست بگرا بە حەڵقەی کەعبە لە حەڵقەی زولفی لەیلتەوە لابە بڵێ ئیلاهی لەم بەدناویە لەم پەشێویە و لەم شێواویە نەجاتم بدەی هاتوومە دەرگاد و وەک عارەب دەخیر خۆم خستە پەناهات تۆ خۆت ئەیزانی جیرانی ئەشقم بێتیر و خەنجەر کوژراوی ئەشقم مەجنون کە باسی ئەشقی لا کرا وەک ئاگر نەوتی پیاکەی هەڵگڕا زامی کولاوە دەستی کرد بە شین دواشین و گریان کەوتە تێکەنینێ پێچیا وەگمار ناڵاندی وەک مەس حەڵقەی بەیتوڵڵای گر بە هەردوو داوازێ ئەیوت خوایە هاتوومە دەرگات وەک حەڵقەی دەرگات خۆم خستە پەنادێ من حەڵقە لە گوێ غولامی ئەشقم من باغەوانی نەمامی ئەشقم چونکە قوتی ڕۆح من لە ئەشق ئەگرم گەر ئەشقم نەبێنێ معلومە ئەمرم
مريدي پیری دەستگیری ئەشقم جیرۆدەی حەڵقەی ناوداوی ئەشقم خوایە قەستم بەخوایەتی خۆت بەبێ شەریکی و بەتەنیایی خۆت ئەشقم زیاد کاواگران کە دەردم زرد بکە تۆزێ ڕوخساڵی ڕەنگم عاشقی زۆرێم وا لێ بسێنێ ئەگەر من بمرم لەیل هەر بمێنێ بە شەراوەبی ئەشق مەست و بێهۆشم گەر ئەشقم نەبێ فەوری نەخۆشم لە ڕێی ئەشقەڵێن لا دەگوزەرکە ئارەزووی لێلێ لە دڵی دەرکە خوایە بۆ وەسڵێ گوڵی ڕووی لەیلم هەروەکو بولبول زیاد بکەی مەیلم لە حەیاتی خۆم وازم مێناوە بیبەخشە بەلەیل هەج عەمرێ ماوە خوێنم برژێنی بە حەڵاڵی بێ ڕۆحم فیدای شێوەی پرجەماڵی بێنە گەرچی باوەریک بووم وەگموو لە بەرگەم مویە لە زۆفی لێلێ نەبێکەوەم لە تەنشتێوە باوکی وەستا بوو لە پاڕانەوەی تەحەویرمە بوو کەزانی لەیلە هێشتا لە بیرە بە حەڵقەی داوی زولفی ئەسیرە دەردی گراوانی هیچ دەوای نییە بێوەسڵی لەیلەی شیفای نییە بەتانە و لۆی ماچوو بەلایەوە بۆ ناو عامریە گەڕایەوە بەنا ئومێدی بەدڵ غەمباریاتەوە ماڵی بەشین و زاری بۆ کەس و کاری ئەحواڵی سەفەر بۆی بەیان کردن ئەم سەر تا ئەو سەرێ باسی ئەوزاع و خڵق و ئەتواری باسی گریان و بەزم و ئەشعاری باسی گفتوگوی مەجنون لە حەرەم مەرچی کردبوو بەبێ زیاد و کەم باسی شیوەنی لە دووری دولبەرچوون و هاتنەوەی پێیوتنی یەکسارێ خزم و بێگانەتەوە وەرچی بوون عاجزمان هەموو بۆ حاڵی مەجنون تەکبیری هۆزی لێلێ لە کوشتنی مەجنون مەجنون لە کێژی بەحری ئەشکی یار وەختی گیری خواری کردە کۆسار ئەسوڕایەوە بە پەرێشانی بە ڕۆژ و بە شەو مەسەرگەردانیە بەگری ئەو زاری بە کێوانەوە بە لەیلی لەیلی بە هەردانەوە چەند کەسێ فیتناسا هەرچەل و چوو لە وەزی لێلێ ڕێیان کەوتە کۆوە کە مەجنونیان دیشێت و شەیدایە مەشغوڵی شعر و بەحسی لەیلایە بە ڕۆژ و بە شەو هەر ببێ دەرفات دێ بۆ لای لێلێ بۆ دەحفی خەفات لە چاک و خراپ چیاندی بە چاو بۆ ئەمەی مەجنونی پێ بکەن بەدناو لە هۆزی لێلێ ستڕیان کرد بڵاو دۆستی مەجنون و لەیلان کرد بە قاناو یەک دوێ خزمی لێلێ نەفام و بێوێڵ وتیان بە مەهدی ئەی ڕئیسی خێڵ یعنی بە باوشی لەیلیان وت جوانێ لە فەڵان زەمین ئێمە دیمان بۆ بێناموسی و بەدناوی خۆمان دێ بۆ ئەم هۆزە هەرکە دێ دەرفەت بۆ لای دێ بۆ لای لێلێ بۆ دەحفی خەفان بۆ غەزەل وتن عەجایب سازە هەم خۆش غەزەل و هەم خۆش ئاوازە کە تەواوی کرد غەزەل و کەلام ئەی خوێنێتەوە خۆی بە سەد مقام هەر غەزەلێکی ئەخوێنێتەوە دڵی بەردیش بێ ئەی توێنێتەوە لە هەر شعرێکی خەڵکی گوێی لێیە هەر بەحسی ئێمە و ئێوە و لەیلێیە لەیلێ نایەوێ و لەی ئەکا نەفرەت ئەو بە زۆر ئەچێ بۆ ژووری خەڵوات هەر وەختێ بۆ کێو کە ڕواتەوە دەست بەجێ مەیلی لەیل ئەکاتەوە ناچار دێتەوە لە دەشت و لە کێو ناگەڕێتەوە بە هەزار جنێو کە چاری ناکە مەگەر بە کوشتن بە ئێمەی خۆشکردایە فەی دوشمن مەهدی کە بیستی ساتی ڕاوەستامووی لەشی یەک یەک وەک نەشتەر وەستا وتی لەگەڵ هات پێم بدەن خەبەریا بە زەربەی شیریا خود بە خەنجەر شەرت و ئەهدم بێ پارە پارەی کەم قوربانی سەری ئەو نازدارەی کەم نەیدیوە ئەڵبەر زەربەی دەستی من ئازای و ڕەشی و خزم و کەسی من حاصل مەهدی وایدا قەرار مەجنون لە دەتکا بە تێغی ئاودار لە عامریەکانێکێ پێی زانی بۆ باوکی مەجنون خەبەری هانی کە فکری هۆزی لێلێ وهایە مەجنون بکوشن شێتی لەیلایە زوفریای کەونەوەک لە ناکا ڕۆژێبی کوشن بیخەنە کەناو باوکی کەسانی فەوری ڕعپەڕی لە تەعی مەجنون یەقەی خۆی دەڕی گردی کردنەوە خزم و بێگانە ئەمری پێکردن ئێستا ئازانە بچن بە گورجی مەجنون بێننەوە بە بەحسی لێلێ بیلاوێننەوە هەر یەک بە گورجی ڕێکردە کۆسار بۆ دۆزینەوەی مەجنونی یەژاوارێ بە هەزار مەینات بە سەد دەردی سارێ گەڕاوان بۆ مەجنون نەیاندی ئەسەر وتیان لە بەحرا ئەڵبەت خمکاوە یا لە ناو هۆزی لێلێ کوژراوە یا دوڕندەیاوی بردووە یا لە غارێکە بۆ خۆی مردووە دۆست بۆ بێگانە لە هەموو وەزێ بۆ ئەو ئەگەڕانە لێک بە سۆزێ لە ماڵی مەلوح بوو بە قوڕپیەوە لەبار مەجنونی بێناو و نیشان خزمان بەو سەحرا و چێ و وەردەوە بەو ئاو حەسرە داخ و دەردەوە هیچیان لە مەجنون نەیاندی ئەسەر ئەسوڕاوانەوە لەڵ قوربە سەر هەتاکو ڕۆژێ پیاە چوو بۆ ڕاو لە هۆزی بەینی سەعدی ساحێب ناو دیلا شیوێکە
جوانەیە کەوتووە وەکمانی چواردە و لەکەل دەرچووە ئەگرێ و ئەناڵێ غەزەل ئەخوێنێ بەدەم شعرەوە فرمێز گەڕژێنێ ڕاوچی لە جوانی و شێوەی شیرینی لە ناڵە ناڵ و شعری ڕەنجینی زۆر عەجایە ما پرسی چکارەی لە ئاوەدانی بۆچی ئاوارەی توخوا پێم بڵێ بۆ دەردەداری بۆچی خەریکی گریان و زاری زۆری لێپرسی جوابی نەداوانەی زانی چییە و چی لێ قەوماوە لە پاشان ڕاوچی بەدڵێکی مەعزون چوو خەبەریدا بە باوکی مەجنون چووتی جوانێ لە ناو چووتی جوانێ لە ناو فەڵان دۆڵ و شی بوو بە جوانی و شکر و شێوەی کەس نەدی و کەوتووە زەلیل مات و دەردەدار لەبەر دەردی خۆی پێچەدا وەگمار بچن بیێنن نەزمم وایە خسمی ئێوەیەوە لەو سەحرایە هەرچەند بانم کرد جوابی نەداوە گەرزوونەی گەنێ کاری تەواوە مەلوح خەبەری لەگەڵ پێدرا بە تاقی تەنیا ڕکردە سەحرا ڕوانی لە گۆشەی ڕوانی لە شیوێ مەجنون داماوە سەریوا لەسەر بەردێ داناوە بەیادی لەیلێ غەزەلدا ئەنێ وەک شایە شەدار خۆی ڕائەژەنێ هەڵەساو ئەکەوت لایەوە بە دەوری خۆی ئەخولایەوە سەلامی لێکرد باوکی بەخۆشی مەجنونی بێوە شاتەوە وۆشی مەجنون کە ناسی باوکی هەش بەستارێ خۆی خستە ژێر پێیەر وەکو سێبەر پێی ودەی گەورم باوکی سەروەرم بەدەست خۆم نییەوە دەربەدەرم مەپرسە چوانی ببینە حاڵم ناتوانم مەڵسم دەست بەرە باڵم بابە نەمزانی کە تۆ دێیتە لام خەجاڵەت بووم خۆلاسەی کەلام باوکی لەگەڵێدی حاڵی ئەم کوڕە سەرینی بەردا و دۆشەکی قوڕە چ دێوانەیەک وەک تۆ بەبەختە و چ دەردەدارێ وا دەردی سەختە و لە ژێرباری غەم تاکەی لاکی لە تاوانەی دوشمن تاکەی بێباکی بۆ جاسنی سار دەبتی خۆڕایی بۆ شێت و شەیدای سەحرای تەنیاوەی ڕۆڵە پێم بڵێ غەیری خۆ کوشتن یا ئابڕوو بردنیان تاوانەی دوژمن چی دەزەکەوێ لەم شۆڵ وەڵا لەم دەشت و کێوە و لەم شی و دووەڵا ڕۆڵە وازێنە تۆ لەم ئەتوارە دەردێ دەرمان کام و لادە لەم کاورە ئەگەر تۆ هەتا و محیبەتی من وەک دڕ لە گوێیکە نەسیحەتی من چونکە قسەی من بۆ تۆ دەوایە هەرچیم پێوتی ئەمی شیفاە جوابدانەوەی مەجنون بۆ باوکی لە جواباوتی مەجنون بە ئەدەب ئەی تاجی سەری عەشرەتی عارەب بەژینی تۆیە محەقەق ژینم بۆ باخی ژینم مەرتۆی پەرژینم ئەو گەنجەی دنم زنجیری عشقا دڵم بەداوی مەسیری عشقا تەقسیمی ئەزەل ئەمەی پێداوم نەجاتم نابێنە تاکو ماوم لە بەحری عشقا و غەرقی جێژاوم وەک کەشتێوانێ کەشتی شکاوم کە جوابی وەرگم مەلوح لە مەجنون ناڵە و گریاوی گەیە گوێی گەردون فرمێسکی خوێنین ڕژا لە چاوی بۆ لە دەستچوونی ڕۆڵی فەوتاوی لە شین و زاری باشی ڕەنجە ڕۆدار و بەرکەوت نەشیوەن و ڕۆ مەجنون لەو لاوە کەوتە بوو عوریان مەلوح لەم لاوە مەشغوڵی گریاوان باشی دوای شیوانات بە ناڵە ناوەڵ بەلاواتنەوە بردیەوە بۆ ماڵێ دایە دەست چەند کەس لە خزمەکانی وتی حەبسی کەن مەدەن ئاماونی ئەوانی شاتن گرتیان دەست بەجێ کۆت و زنجیریان خستە دەست و پێ لە پاچەند ڕۆژێ مەجنونی پەشێ و دەرفەتی دەستکە و ڕووی کردەوە کێ و کۆتی هەر لەدا زنجیر لە پێدا داین لە فکر و یادی لێ لێدا خەڵقی بە کۆمەڵ ئەچووە دیاری بۆ وەرگرتنی جواب و ئەشعاری لە قوتوی دەمی شیعر وەک گەوهارێ لەگەڵ دەرئەهاوە دەخراوە دەفتەرێ هەر خەزەلێکی ئەوت بەزاری ئەبرا بە شاران فەوری بە دیاری جوانی لەیلێ و داواکردنی مەجنونەکەی لەیلێ شۆخ و شەنگێ نازداری دڵستین مەشوری ئافاق جوانی غەم ڕەوێنێ سەرکۆڵمی سافی وەکو ئاوێنا هیچ کەس غەیری خۆی نەبوو لەوێنە لە باخی حیسنا باڵا وەک عەرعەرێ ئەگری جێی شەو بۆ دەم خونچەی سەحاورێ بڕۆی وەکەوان مژگەی وەکو تیر بۆ دڵی مەجنون زڵفی وەک ئەسیر سینەی وەک بلور مەمچی شەمامە لە باخی دڵە ئەو نەمامە لەگەڵ دەرئەکەون یە گۆشەی چاوی عاشقنەی ئەمە ڕەحوەناوی بەم هەموو نازەی دڵ ڕەفێنەوە بەم هەموو عیشوەی غەم ڕەوێنەوە جەرگی بۆ مەجنون ببوو بە کەبە بەگەڕابێەوە ژۆک مەستی شەراب
ئەچوو بۆ سەربان بە تاقی تەنیا ئەیڕوانی بۆچێ و بە دەشت و سەحرا هەر لە بەیانی تاک و ئێوارە بزانێ مەجنون لەکوێوە دیارە بۆ ئەو هەردەی مەجنونی پێوە تەماشای ئەکەم وەرکەی بێ لە ڕێبە تا بە گفتوگۆ بە وەختی دەرفات بینێ ڕابێرن بە دەحری خەفانات لە باخی وەسڵا ببن بە گوڵچێن بە دەحری مەینات بە کوێری دوژمن لەیلێ جار بەجار بێدەنگ و بێسەنگ ئەچوو بۆ سەرباوان بەجلی ڕەنگا و ڕەنگێ وقوس قاصح بسربانوا أشعاري أويد بقريانوا أنا شعريا نوسي خص خواري لسربانا وقشتي بجاري دس هركز أكور وكو آوتون بدياري أي برد بخزمة مجنوني شهاد بسري ناسي بنكتة باسي وشعري منتوزي أي نسي وادز بجي جوابي بدلي قرمو جرجي كباوبي يتر أو كسي أي كرهاتو شو شعري يردو لا أخص دسخو غزل أنا مو لمسر ولو سر خلقي آتن يان كردبار خلا سي كلام مربم قرار صانع مرد الصور يمدود الدار روشتني ليلي بونا وباخ بو سوراخي مجنون ليلي بم همودا خو دردوا بم رنجيز دردوا آي صار دوا بودحفي خمو بينيني دول بري خيالي السيري باخي كوت السعر أنواعي بركي جواني كرده بري خوي رازانا وبخشوزي وزر كارا كرمو لدورو بري وستان بكوما والدستو نزري أو أسيران قلي كارا كربريز وستان لدوري قمري هريك أوانداش يوين شيرين سر كرداي شوخي چينو ما چيناوا لنا حوريانا بو سيران وقشد ريكر دباخي وقباخي بحواشت داري وكتوبي فرشيني عرعري بردي وقوهر آي وكوسري فربول لا لو صنبول نسرين ليلها وباق بنازو تمشيني باق بهاتني أمد البرانا معصري قرى وزر شناوانا لينير وكو خرماني تشين بين مشغولين يارو فيكنين لنا كون ما خوشينا وباخي خيالي مجنون دايل دماغي بتنيا استاشوبو من داري هر وقت بلبلي بيبو قل صواري كوتنا لاندن دو استير الصفاعي ودياري شوخي بروفانا أي غمرين لودي خواد أيد الرفين بحسن وشوكواد أي وق من دايم رن أي وق من دايم زبون ورن زرد وي وق من وي بدل قرمي وبهنا وسيسار قسم أدم من بالجمال بسوزي سينا وبنالنا وعلد بتنياي خود بهردانا وبخوش الشعر بقريانا السبير الأنبنا وأنباخا لا يبلد ما أما خدخا هتا دوو بە دوو تێر بە ئارەزوو دانیشین لێرە بە کوێری عەدوو من بۆیاتم تا بە یەک بگەین لێرە باوەری خەم لە دڵ دەربکەین بۆ تەسچینی دڵ لێرێنە و جوان هێشتا مەطلەبی نەکردبوو بەیاون لە ناکاو دەنگێ هاتە گوێی لە دوور وەک نەغمەی داود لێل پێی بوو سرورێ دوای نزیک بوونی ڕوانی ڕێبوارە شعری مەجنون و بەحسی دڵدارە ئەڵێ لەیلەکەم شۆخی شیرینم بێوەشم ئەگەر ساوتێنەت بینم ئەو کەسی ئەم شعرانە ئاڵێ ئەمە مەجنونە بەڵام لەیلێش لێرە بە یەک ناکەن لێرە بەڵام ئەی شوی لەو شعرانە بێکەوە باسی هینە بێ لەیل و مەجنون ئەخوێنێتەوان هەر مەجنون خۆیەتی ئەی خوێنێتەوە ئەڵێ لەیلەکەم شۆخی شیرینم بێوەشم ئەگەر ساتێنە بینم بۆچی ناپرسی لە دڵدارەکە ئاگر تێبەر بووی خاکە ساورەکە دێ بۆچی ناپرسی لە دەردەدارێت لە دێوانەکە دڵ بێ قەرارێ دێ مەجنون گەوهەری دەریایی خوێنە لێلێ ئەڵماسی گەوهەر شکێنە
مەجنون فرمێسکی یاقوتی سوورە لەیلێ گردنی شوشەی بلورە مەجنون جەرگی خۆی توێ کردەوە لەیلێ بە عیشوە و بۆ خۆی بردەوە مەجنون لە داخە ئەبورێتەوە لەیلێ لە باخەوە ئەسوڕێتەوە مەجنون بەتەنیا کەوتووە هەژار لەیلێ ئاخۆکێنیێ گرتووە بە یاور مەجنون شەریکی گریە و زاریە لەیلێ خەریکی یاری و یاریە مەجنون وەک بولبول باخ و داخەوە لەیلێ بەروومە گوڵی ناو باخەوە مەجنون عشقەکەی بێ ئەندازەیە لەیلێ ڕەفیقی یاری تەوزەیەوە لەیلێ لە دەنگ و ئەشعاری ڕێبووە فرمێسی چاوی تکدکاوتە خۆر کەوتە ئاخ و داغ لیل بە پەنهانی تا کارەکەرێ بە حالی زاوانی چەندە مەخشوشە چەند سەرگەردانە چەندە بۆ مەجنون دڵ پەرێشانەوە وەختێ لە باخا چوونەوە بۆ ماڵ لە خەڵوەت خزا لەیلەی پەشێ و حاڵ هات بە پەنهانی ئەو کارەکەرە بە دایکی لەیلەی من لەم سەفەرە شتێکی وامدی لە لەیلەی دولبەر ئەتاک و زووە بیکەن چارە سەرێ گەر چارەینەکەی ئەتاک و زووە وەها بزانە لێلێ بێشک مردووەوە داچی کەزانی کەوتە فکر و بیر بۆ چارەی دەردی چۆن بکەم تەکبیرێ ئەویش وەک لێلێ دوو چاوەری غەم بوو کە بە مەیلی لێل بدا بەشوو خوازبێنی لێلێ بۆ ئیبن سەلام ئەڵێن کە لێلێ شۆخێنە و نەمامە لەو باغەدا بینێ بێ ئارام ڕۆژێ لە ڕۆژان وەک باخی بەهار ئەڕازێتەوە بە گوڵ و گوڵزارێ لە چەند ڕەنگ گوڵی لەسەر سەر نابوو هەر وەکو تاو چەتری لێدا بوو زولفی پەخشانی وەک سمبول وا بوو بۆ خۆی گوڵ نەغمەی وەک بولبول وا بوو دەم بە پێکەنین گوڵ بە دەستەوە ڕێگەی لە ڕێبوار زوو ئەبەستەوە بە هەشتێکی وای تەشکیل کرده بوو دڵی دنیای هەموو بردەبوو لەپڕ لەو بیا لەپڕ پیا بوو لەو بیابانەوە وشتر سوارێ بە ماتەماتە لاوچایەک و شێوەی پادشا پێوە لە بینی ئەزدا ئەهات بەڕێوە نەجیب و ئاقل صاحب زەکاوات مەشهوری عارب لە ڕیسەغاوات لەبەر سەلیمی و خولق و ئەتواری بە ئیبن سەلام مەشهور بوو ناوی هات بۆ دەوری باخێ بە خەیاڵی ڕاو لە پڕ جەمالی لێلێدی بە چاو کە شێوەی لێلێ هاتە بەرچاوی پسا بە جارێ جەرگ و وەناوی وتی ئەم شۆخە چ نەژادێ بێ ئاخۆ شیرینی چ فەرهادێ بێ چوو بۆ ئای بە پارێز بزانێ چیەوە دی ئەمە لێلێ کچی مەهدیە شێت بوو بەجارێ بۆ لێلەی نازداراتەوە بۆ ماڵ بە پڕتاوی غار ئەسپابی ڕێخز بەدەست و بەردی دەتا بسێنێ لێلێ لە مەهدی پیاوێکی ئاقل یعنی قسەزان نردی بە شوێنی ئای بۆ دیوەخان وتی بە عەقڵ و بە قسەزانی تۆم پەسەند کردو ئەگەر ئەتوانی لە مەهدی لێلێم بۆ بکەی داوا ئەو بێ بە خەزور من بم بەزاوە سەر ئەەکەم بەبار دەرهەم و دینار بۆ دەستکەوتنی مەحبوبەی نازدار گەر ئیشێ بکەی لێلێم دەستکەوێ ئەی بەخشم بە تۆ هەرچێکت دەوێنە کابراوتی خوایار بێ نەمرێن بمێنم سەری تۆ خۆش بێ لێلێ ئەسێنم سوار بوو هات ئازانەوە بە کسی لە دیوەخانی مەهدی دابەزی مەهدی بۆ حورمە دەستی کردە مێل کەوتە گفتوگۆ ئەوی ژوەک بولبول لە پاشان کابرای ساحب ئەقڵ و فام داوای لێلێ کرد بۆ ئیبن سەلام وتی ئەو زاتە منی ناردووە مەلی تێکەڵی ئێوەی کردووە خۆتان ئەیناسن چەند بە حورمەتات چەند ساحب ئەقڵ و حیسن و شەوکەتان ئەیزانن کە ئەو ئەخلاقی چییە هەرچی من بڕێم قسەی زیادیە گەر قبولی کەی بە بچووکی خۆت بەبارەهێنی ئاڵتون و زی و بۆ دێ کارێوە ئەکرێ لە هەموو لایە مەتحی تۆ بکرێ کە کچتدا جوابێکە ئێمەی پێ بکەی مەمنون مەرحەمەت فەرمونون بەبێ چەند و چۆن دایک و باوکی لەیل جوابیاندایەوە جوابێکەوە گوڵ پێی گەشایەوە وتیان فەرمودەت گەلێ بەجێیە لەم خزمایەتی هەوەسمان لێیە بەڵام ڕاوەسن تامانی دوایی جێبەجێ ئەبێ بە لوتفی خواوەی دە 12 ڕۆژە لەیلێ ناساغا لەبەر ناساغی زۆر بێدەمەغا وەختێ شیفایەت خوا ڕەحمی کرد کاغەزە نووسین بۆتان دەست و بێت ئەو ساخەریکی ئیشی خۆتان من چەند کەس بنێرن لە پیا و لە ژن ئیمجا فکرەکەین بۆ مارەکردن گردانەی زێری ئەەکەینە گەردێن خوا مەیلی لێبێ ئیشتان تەواوە دڵمەتمەعین بن لەی لێماندا کابرا دەست بەجێ سوار بوو گەڕاوە مژدەی بۆ ئیبن سەلامێناوە کە مژدەی دایە کابرا ئازانە بە مەرامی خۆی دایە مژدانەبوو بە فکر و جوابی باوکی لەیلاوە چاوە چاوی بوو دایم لە ڕێوە لەیلێش بەتەنیا چوو بۆ پەردەوە بەو ڕەنگی سەردە و داخ و دەردەوە
حاڵی وەک زۆفی شێواوی وابوو بێخەو خۆراک شەو بەتەنیا بوو مەجنونی شەروان لە شێو و سارا بە ناڵە و گریان ئەیکرمەدارە وەک بەختەکەی خۆی بەسەر گەردانی خۆشی حیاتی دانا لەبانی لە ناڵەی مەجنون گشتە دەدارێنە قەیکراسی دڕی بەجارێنە توشبوونی نۆفڵ بە مەجنون لە پەرێشانیە یەک لە دڵ نەرمان خەڵقی مەملەکەت نۆفڵ نایە بوو ساحب شەجاعان لەبەر گەورەی ئەو نۆفڵ ناوە مەتیعی ئەو بوون ئەهلی ئەو ناوە ڕۆستەمی زەمان بەشان و باهوو بە غەزەب وەک شێر بە نەرمی ئاهوو لە ڕۆژی شەڕا دوشمن ڕفێن بوو لە وەختی وجم لەشکر شتێن بوو سەرکردەیە بوو بە زۆری لەشکر بۆ عمری دوشمن بوو بە ئاگێرێ بە دەوڵەمەنی و بە عەقڵ و ئەدەب گەورەی تەواوی عەشرەتی عەرەب ڕۆژێ تەشریفی سوار بوو چوو بۆ ڕاو بە توولەوتانچی و ئەسپاوی تەوایە و لە خزمەتیا بوون شەتیاوی ناودار دەست لەسەر قەبزەی شمشێری ئاودار لە پێش لەشکری بێشمارەوە ڕیکردە کۆسار بەو قەرارەوە لە چریکەی باز و دەنگی تەپڵ و ساز ئاسمان گوێچکەی پڕبوون لە ئاواز سوارە لەلایە کەوتە ڕمبازی پیادە لەلایە بەتر ئەندازی تەسادف نۆفڵکە لە ڕێوە ڕیکردە کێوێ مەجنونی پێوە بە شوێنێ چیرا لەو کێوە سەرکەوت و پرپیاوێ لە غارێ دەرکەو بە پێی پێخاوت بەسەری قۆتین بە ڕوت و قوتی بەگریان و شین دەوریان لێدا بوو ڕندەی کێوی لە شێر و پڵنگ کە بێشک و ڕێوی شوێنی ئەکەوتن ئەنواعی وەحشی شێوەی خۆی شێوەی وەحشی ئەبەخشێ کە شعرێ ئەخێنێ مەجنونی کەم دوو هەر کەس کە ئەیبیست لەوەش خۆی ئەچوو زەرعەجایەمان نۆفڵ لە حاڵی لە شعری خۆش و لە ناڵە ناڵی پرسی لە سواران ئەم شێتە کێیە شعر و ئاوازی وا بەڕێ و جێیان بە تاقی تەنیا لەم بیابانە کاریە ناڵە و شین و گریانە وتیان مەجنونەوە لەم سەحرایە پێکاوی تیری ئەشقی لەیلایە لە ئەشقی لەیلێ بۆتە دیێوانە بووە بە وەحشی ئەم سەرکێوانە دایم بەتەنیاوە بەم هەردەوە بەم ناڵە ناڵە و داخ و دەردەوە بە یادی لێلێ غەزەل ئەخوێنێ سۆزەی یەناسەی کێو لە بندێنێ عالم ئەیزانن کە لەی قەوماوە دێن بۆ دیدەنی لە هەموو لاوە دێن بۆیدا ئەنێن ئەنواعی تەعام دوای لەگەڵ ئاوی خۆش بە شەربە و بە جام دەمی لێ نادا بشزانێ ئەمرێ مەگەر بە تەکلیف جامێ وەرگێ ئەوێش بە یادی لێلێ قەد عەرعار قومی لێ ئەداوە گاوی کەوسار لە شعری خۆشی لە نوکتە بازی کەس نییە نەبێ لە مەجنون ڕازێ حیفەنە و جوانێ هێندە بە جەوهەر بێ بۆ کشۆڵەیەک وا دەربە دەربێ ئاخوە پیاوێکی خاوەندە سەڵات لەم دەرد و وەردە نەجاتی بدات کە حاڵی مەجنون بۆی بەیان کرا نۆفڵ داگیر ساڕی وەکو چرا فەرمی من پیاوێ هێندە بە جەوهەر بێ چۆن قبوڵەکەم وا دەربە دەربێ شەرتە کارێکم بگا بە مەطڵاب بۆ خۆی دانیشێ بە عەقڵ و ئەدەب من ئیمڕۆ هاتم بۆ ڕاو نێچیر ئەلحەق نێچیری چاکم بوو دەرگیرێ دابەزی لە زین چوو بەلایەوە دڵخۆشی بە لێل گەلێدایەوە وتی شەڕ ئەەکەم گەربی بە برام بە وەسڵی لێلێ ئەگەی بە مەرام هێندەی حەکایەت بۆ کرد بە گەرمی دڵی بوو بە مێ و مەجنون بە نەرمی ئەمری کرد بەنان سفرە داخرا دانیش لەگەڵ یار وەکو بران نۆفڵ لەگەڵ یا کەوتە گفتوگۆ بە باحسی لێلەی ئەگریجەی شەو بۆ مەجنون کەسانی نۆفڵ ڕاست ئەکا گەر مەیلی لێبێ لێلەی دەست ئەخا بۆ ڕەفاقەتی پەیاب و مەیلی غەزەلی ئەوت بە یادی لەیلیە لە پاشان گرتی تاقەت و ئارام خواردی لەگەڵ یا چەند پار و تەعامێ فەرمی بە زێر و بە زۆری بازوو لەیلی بۆ ئەکەم بەهاو تەرازوو ئەگەر وەک تەیریش ڕفی لە دەستۆ ئەیگرم بە چنگە وەکو هەڵوە بە زۆر و بە ماڵەر دەست ئەخام ئیتر لەگەڵ یا ڕابێرە بێغەم لە باوکی لەیلێ ئەگەر بمێنم بەرنەوە ئێبێ بۆی لێ ئەسێنم ئیتر براژیان تۆ دڵنیا بە یعنی بە تەمای وەسڵی لەیلا بە مەجنون لە جوابا وتی ئەی سەری وەرێ ئەی دەوای دەردی دڵی پڕ خەتەر بەم لوتفەی کردێ مەمنونی کردم بەم لاواندنەوە تۆ دڵێ بردم هەرچێکی فەرموو تاقیق وەهایە قسە وە گەوهەر ساحب بەهایە بەڵا من ئێستا وەک وەحشی کەوتوم لە شکڵ و شێوەی ئادەمی دەرس بەدڵی پەشێ و من کەوتومە کێ بوو چلۆن مانگ و ڕۆژ ئەدرێتە دەست دێ و کڵاوی خاکم من وا لە سەردا کراس و کەوای موم وا لە بەردا هەروەکو وەحشی خۆراکم گیایە ئەو شۆخ و شەنگەم چۆن پێڕەوایە ئەویش کاملی با جوانە ئەی پۆشێ نقڵ و نەبات و شەرابە نۆشێ ئەو ڕازاوەیە بە ئاڵتون و زی و یا لە ناو سەدەف وەک دوڕیەتی و ئەگەر ڕازەکەی من ببم ڕزگار کارێوا بکە لایەق بم بە یار گەردەستت ئەڕوا بۆ ئەم ئیکراما زوو بمگەێنە بەونە و نەمامە ئەگەر ناتوانانی قسە درۆیەت خواواز بێنە لەم گفتوگۆیان تا لە وێرانە وەکم خەریک بووم لە ئاوەدانی بەرتەریک بم نۆفڵ کەزانی دەردی گرانی غیرەتی بزود بۆ نەجادانی
وتی برا ڕۆحی ڕەوانم قووەتی ئەژنۆ و نووری چاوانم قەستەم بە ذاتی خوا و پێغەمبەر ئەبێ تێکۆشم بۆ لەیلەی دولبەری لەسەر وعدەی خۆم صاحب وەفابم یعنی بۆ دەردوی ئەمن شیفابم بۆ نان و بۆ ئاو شەرتە دەم نەبم هەتا مەطلەبت جێبەجێ نەکەم تۆش سوێنی ئەدەم قسەم مەشتێنە لە چۆڵەوانی بەی نێواز بێنە دانیشە بۆ خۆی بە عەقڵ و ئەدەبەر چاوەڕێبە بگەی بە مەطلابێ من دەرگای پۆڵای دوشمن ئەشتێنم خوا یارم بێ لەیلەی ئەسێنم مەجنون کە زانی نۆفڵ ڕاز ئەکا گەر مەیلی لێبێ لەیلەی دەست ئەخەنا وتی بە نۆفڵ خۆم خستە پەنات بووم بە پەروانەی ڕودوەک و چرادێ گەر لەیلێم دەستخەی سرم لە ڕێتە کارێوە ئەکەم پێم نەڵێنە شێتە لە پاشان مەجنون لە خزمەتیات بۆ ماڵی نۆفڵ یعنی جێی نەجات بردیان بۆ حەمام لیباسیان پۆشی خواردنی خۆشی شەرابی نۆشی ئەگالی سەرنا بە ڕسمی عەرەب لەگەڵ نۆفڵا بە بەزم و تەڕەب بەیادی لەیلێ زۆر بەدەست و بەر شیعری وای ئەورد پیاوی شێدەکرد سەرخۆکەوتەوە بە خەو و خۆراک بە ئاو شەراب بە لیباسی چاگێ ڕوومەتی زەردی بوو بە ئەرخەوان باڵای چەوتەوەی بوو بە حەیزەرانێ هەروە گەوهەرێ قوڕی سەرکەوێ دەری بشۆرێ و شعلەی دەرکەوێ مەجنون بە ڕۆژە شعلەی جەمالی پیا بوو لەگەڵ عەقڵ و کەماڵی خەڵق ئەچوە سەیری جەمالی مەجنون عالم لە عەقڵ و کەمالی مەمنون لای ژووری مەجلیس بوو بە مەکانی نۆفڵ ڕۆحی خۆی کرد بە قوربانی لەبەر ویقار و زانین و فامی لەبەر غەزەل و شعر و کەلامی لەبەر غەریبی و دڵی پڕزامی لەبەر جەمال و باڵای نەمامی لەبەر غیرەت و هەیبەت و سامی بە ڕۆحیانگر خەڵق احترامی هەتا دوو سێ مانگ بە سەیرانی باغ وەختی ڕایان بوار بە کەیف و دەماغێ تانە لێدانی مەجنون لە زەمانەی لالود لە لای نۆفڵە ڕۆژێ دوو بە دوو ئەچون بۆ سەیران مەجنون و نۆفڵ بۆ باخ و بێستان مەجنون لە داخی زەمانەی لالود شعری وای ئەوت پیاوی شێ دەکرد ئەیوت زەمانە بێ وەفای خەداوار بێباگ لە ئێشی ئیشی دەردەدار بۆ ئەولادی خۆت بۆ جوابە جەفای بۆ وعدەی چاکەی بۆ جوابە جەفای سەد بێ وەفایی من دیوە لە تۆ ڕاستیم لێ نەدید بە غەیری درۆ ئەیزانی چیت کرد بەبێ وەفایی چەند پاش ئازادەی خستە گەدایی هەرتێ نەگەیشتوویە کە تۆی گر بە دۆزمۆخ و ئێسقانی دەردێنی لە پۆزێ بەبێ ئۆفایی حەشری پێکردم بە عەشقی لەیلێ ئابڕووی بردم ئێستا ژەروەکو وعدە پێداوم لەیلێم بۆ بێنە ئەینا فەوتاوم دووری خستمەوە لە کەس و کارم بۆ ڕەحمێ ناکەی بەدڵی زامارم زامی دڵ بە لەیل چاک ئەبێتەوە ژەنگی غەم لە دڵ بەو ئەچێتەوە ئێستا شەروەسپی لەیلێم ڕجایە دەرمانی دەردی مەجنونی تیا چوونی نۆفڵ بۆ خوازبێنی لەیلێ وە توشبوون بە شەڕ نۆفڵ لە شعری غیرەتی بزود گەرم بوو وەک مێو لە نزیک بزود هەستا بە خۆشی زووترێی پۆشی کێشای شیری تیژ بۆ شەر فرۆشێ سەتیاوی یەڵگرتەم و پاڵاوان بە شیر و خەنجەر بە تیر و کەوان لە گەرمەی شەڕا بە حەملەکاری وەکتەیری باڵدار بە عیلمی سوارێ ئەسلاحەی حەربی پێویستی ئینسان هەریانگر وەک شیر وەک تیر و کەوان لەگەڵ مەجنونە نزیک هۆزی لەیل خێوەتیان هەڵدا لە سەحرای دووجەیلێ کاغەزی نووسیدایە دەستەتەر وا خۆم و لەشکر بە شیر و خەنجەر حازری نەموو سەرکەش و غرور لەیلێ بنێرن بە کەیف و سرورێ ئەینا بە تیژی تازە ساو قەت و عام ئەکەم لە ژن و لە پیاوە بەسەرتان ئەبەم لە ڕێی ڕۆزگار کاری شەرەفتان بچێ بە یەکجارێ تەتەر کاغەزی بۆ لای مەهدی برجوابی یەناوازوو بە دەست و بێدێ نووسی ئەو لەیلەی ئەتەبێ لێمانمانی چواردێوا لە ئاسمانێ کەس حەدینیە بێنێتە خوار بە زەربەی شیر و تیغی جەوهەردارێ گەر بە ئەشیر و تیر حازرین بۆ شەڕ ئێمەش حازرین بەنێزە و خەنجەرێ لە ئێوە زیاتر ساحب غیرەتین شێری بە هەڵمە ساحب عەشرەتینێ گەر بە زۆر ئەیبەی لەیلەی گەردن زەرد نامە قوڵی کرد سەردای لەبەردێ نۆفڵ لیباسی غەزەبی پۆشی شەرابی چینە و غەزەبی پۆشی بەرقەڵ ساوێ حەملەی بروەک شیری خستەکار بە نەعرەوت لێرێ دوای ئەو تاویدا لەشکر بە بەش بۆ سەر ئەو هۆزە بە ئەسپی سەرکەژێ لەم لاوە شۆزی لەیلێ بێتە خیر هجومیان هێنا بە نێزە و بە شێرێ لە هەردوو لاوە بە نێزە لێدان ئەچوە کاکەشان هۆسەی سەرکەشانێ هێندە لاشە خرا لە پیا و لە ژن لێک نەئەکراوە دۆست لە دوژمنێ هەر وەکو دەریای زەمیناتە جۆش ئەیاندا لە یەک بە جۆش و خرۆژێ قەوەی سەرپەنجەی نێزەی دلێران پەنجەشکێنی سەرڕمی شێرانێ تەیری تیری تیژ لە گەورە و بچووک بۆ خوێن خواردنەوە ڕای کێشاوە دنوگێ هەروەک ناشتا بە گورزی گران کەوتبووە سەر خاک سەری سەروەرانێ حیلی ئەسبێ وە کەوری بەهار وەک گەڵاو ئای پاییز ئەنجەلاوەتە خوارێ
هێندە خێنژا لە هەردوو لاوە لە گشت کۆڵانی ئەو لە فاوە وا دەستەی نۆفڵ هەر ئەکا کوشتار مەجنون لەلایە خۆیدا بوو حاشار هەرکەس وڵاخی لنگ ئەدا بۆ شەڕ ئاەتی سڵحی ئەم ئەخوێن لە باورێ نۆفڵ کە خوێنی دوشمنی ئەڕژ مەجنون بە چەپۆک ئەچوو خۆی ئەکۆژدێ گەر لەبەرتانەی دوشمن نەبوایە یاخود بە جارێ حەیایە نەچوایە سچی نۆفڵی بەتی خەڵ ئەدرێ لەشکرە کەشی هەموو سەر ئەبرێ گەرتانەی عالم وازی بێنایە وای ئەکرد نۆفڵ کەسی نەمایە کە نۆفڵ ئەیدا لە دوشمن خەنجەر مەجنون ڕای ئەکرد خۆی ئەدایە بەرێ ئەیوت تووبی تو خواوازی لێبێنە قەومی لەیلایە و دڵی مەشتێنە سڵحیان لەگەڵ کە ئارەزوم وایە هەر کامیان ئەگری خزمی لەیلایە ئایەتە الکورسی ئەخوێن بەگریان بۆ حفزی هۆزی لەیلەی دڵبریانێ ئەیوت خوایە جێبێنە مەیلم نۆفڵ بشتێنی نەک دڵی لەیلێمێ یەکێ لە دۆستان پێیوت بێ ئۆفا ئێمە لەبەر تۆ ئەکێشین جەفا کەچی جەنابێ دەستەوە دوعایە دوشمن غاڵب بێ خزمی لەیلایە وتی عزیزم ئەوەی دوشمنە چون خزمی لەیلە و بینایی منە شێوێ حەز بکانەی بێ بینایی دڵی لەیل بدا بە تاجی شایی من بۆ ئەو لەیلا تا بمێنم هەر حەوڵ ئەدەم کە دڵی نەشتێنم بە تیر و تاراجەک ئەەکەی کونکون لە کوێ میژدانە لەیل بێ بە دوشمن یاخۆ ئەگەر من دڵی بشتێنم یاخۆ بکوژێم بار نەمێنم کابرا کەزانی حاڵی شێواوی دڵی پێسوتا و ئاوها لە چاوێ مەجنونیش کەوتە ڕەقس و وەڵپەڕین ساتێ گریەوشین ساتێ پێکەنینێ کە دۆست ئەکوژرا ئۆخەی بوو کە دشمن ئەمە ڕۆڕۆڕۆڕۆی بوو مەجنون بەم نەوعا خەریکی شەڕە نۆفڵیش ئەوی گورکی ناومەڕە تیقی خوێڕێژی گرتبوو بەدەست دەڵمەتی ئەبرە وەک فیلی مەزدێ بەشیر بۆ دشمن کە حەملەی ئەبرد دشمن لە ترسا لە دوو ئەمێردێ ڕێکەوتن و گەڕانەوەی نۆفل لە شەڕ و بە درۆکەوتنەوە لەگەڵ مەجنونە دڵم ساب و سەو پێکردم لە خزمن لێلێ ئابڕوێ بردم چۆن مەمنەو ئابوو قسەی ڕەواجد ئەمە بوو بەرزی تۆ نەجمە و تاچێد ئەمە بوو مەردی لەشکر و سوپات ئەمە بوو سایە و غیرەت و پەنادێ ئەمە بوو سواری ڕۆژی مەیداونێ ئەمە بوو لە غەم دەست نەجاتداونێ بەهبە لە ژێری و لە تیژی بیرن لە زۆری باو لە شیر و تیرن لەم ئیشەی کردت هیچ نەبووم مەمنوون ڕوخانی خانی ئیقباڵی مەجنون ئەو دۆستەی ئەینار سەلامێ بۆ من بەم کارە کردێ لێم بوو بە دوشمنێ لەو دەرکەی کە بووم ئومێدی ئۆفا بە هەزار قفڵ بەس بە جەفا من لە کردەوەی گەلێ بێزارم تۆ ببێتێ ئەرمە بە بەیارم دۆستایەتی تۆ بۆ من بەرابوو مایە ئازاری دڵی لەیلا بوو دەک دەر بە دەربم باتم وەلاوات دەخاکم بەسەر بۆ بووم بەبراوات زاوامی دڵ بە لەوی چۆن چاک بێتەوە مەگەر بەگریە و ئاوانی خوێنە و چاک بێتەوە نۆفڵ کە بیستی دڵی بوو بە مێ لە گەرمی دڵی مەجنونی پەشێ بە قسەی شیرین کەوتە گفتوگۆ پێیوت بیناییم ئەیێزی ئەژنەوە برای شیرینم مەی پشتیوانم من لاف و گەزام عیبە بۆ شانم ئەگەر بە درۆ وەعدەم پێداوە بۆش بە کوشتمدا ئەمەم و پیاوە ئەگەر خۆ ئەڵێی کوانێ لەیلەکەم خوایارم بێدەست رەخەم بۆ خۆ دەیزانی من وەک تەنیا بە لەشکری زۆر دەوریان لێدا ئابووم گەرنم کردایە بەم نەوعە تەکبیر بە لەشکرمەوە ئەبووم بە ئەسیر من کە بەم فێڵە لە لوتفی خواوە نەجاتم داوە ئەوەی کەماوە پێویستە بکەین سوپاسی یەزدان کە بەدین لە برای نەروەک نامەردان شەرتە چوومەوە لەشکر کۆوەکەوە دووبارە ئاگرێ شەڕێنمەوەکەوە بڕۆم بۆ سەریان بیان کەم مەغڵوب لێ بسێنم بگەی بە مەطلوبێ ئیتر سوێنە خۆم بەچیت بڕوایە هەردەست دەخەوە من ئەو لەیلە ئایەوە مەجنون کە بیستی لە گریان و شین دەستی هەڵگرت و کەوتە پێکەنین دووبارە شەڕکردنی نۆفڵ خۆلاسە نۆفڵ لەگەڵ گەیەماڵ بەچەلمەیتەوە بەدەستی بەتاڵ ئەتاک و چەند ڕۆژ بە بغز و چینە لە شاری بەغاتە مەدینەوە لەشکری دەنگدا بەقەت بەرد و داوار بۆ ئەو جێشەڕەی لێ بوو ئەوەڵ جاوارێ کە وەختی هۆزی لێ لەستان لە خەودیان کە دوشمن نەروەک زیخ و چاو داگیری کردووە دەشت و کۆسارە بەخێوە دەروەک لەشکری دارە لە ترسی نۆفڵ پاک لەرزیان لێ هات بەرکی مردنیان بە خەڵات بۆ هاوات
لبريسكي لترسين وفي الباقلس يعني برجي مردنيان بخلات بوهادي بريسكين يصور زي بالوان روناشي أبريد شابي إنساني لقرم قرمي دهول زرنا لحيلي أسفون علي كرنا كربو بجاري عاصمان والزمين فوشي هوزي ليل بلكي ما تمين عاصمان بجاري بوبا توزو تم هركسي أكوت بردم له هوي وسين عريد ليران دشتو كوبو ببشي شيراني لملا وش هوزي ليلي كوتنا خوب ودحلي دشمن كوتنا قفتو قوة بو تسليم بونيان غينا دا غيرت كوان كردوا خزمو عشيرات بو بحثي ناموز دستيان شد لجان شيري شيران كشالة كلاوان نيسادو هردو لهردو لاوا ليشان أداء محشر الصاوة دنيا بجاري أبو بتوسوتا مركز الكسي أكوت بردايام أي كشت بني زوزر بيشير وتير باوق لأولا إليك تخسير كوتني لا شاوة قلار رزان أصلاحي حربي كل الإنسان نوفل كحملي أبرير وكفي الخنصري أقرير وقدر ياينيل خلاصة كشتار بو قرارا دوامي هركرتادو إيوارا بهالمد هوزي ليلان كرد الزليل شكان كجران قجيران بديل نوفل شرابي زفري نوشي دشمن لباسي ماتمي بوشي لدرا تبلو موسيقي زفر لخوشي دشمن كرا مستخار بيري هوزي ليلة مو قرب صار كوتنا خاكو باي نوفلي سلوار وتياوان أي سرور أي عالي نصاب أي سركي البشاردي عشرة عارب بك بخاطر حسن جمال الدي لقل غيرة أقل كمال الدي لمخن رشتنا دستك وتاكا لقتلنا خوب لخواكا فنامان يناب يمن دعاما وان أمر الجنين أي بدلو بجاوان جێبەجێ یەکەی نەرچێک دەوێت تۆ لەم کوشتاراچی دەزەکەوێت تۆ بم پیرانە کە کوڕکوژراون ڕەحمێ بفەرموو جگەر براون بە عەفو لوتف بفەرموو پێمان حەڵقەی غولامی بخەرە گوێمەوان نۆفڵ بە زەوی زۆرات بەمانە ئەمری کرد بەسی ئەم خێڕژانە بەڕیشی سپی ئەو دەستە پیاوە دوشمنی بەخشی دەستی جێراوە حورمەتی گرتن نەتاک و توانی دیلی پاک بەرداوان زۆر بە ئاسانیە فەرمی دوشمنم پاک بەخشی پێتان بەڵام من لەیلێم هەر ئەوێ لێتان عەسنی ئەم شەڕە من لەبەر لەیلەیە بیدەن بە مەجنون زۆر مەیلی لێیە گەر ئەتانەوێ من بکەن مەمنون لەیلەی نەوجوان بدەن بە مەجنون لە دوای ئەم قسە مەهدی هاتە پێش ڕیخستە سەرگڵ بەدری پڕئێش وتی ئەی گەورەی ساحب تەخت و تاج عارە بۆ لوتفی تۆ دایم ئەحتیاج پیرروسامە دڵم شکاوە ڕۆژی ڕووناشیم بە شەو گەڕاوە نیشانەی تیری تانەی عەرەبم لەفزەی عەجەمی بوو بە لەقەبم ئەگەر تۆ لەیلەی کچم ببەخشی بە عەبدێکی کەم ڕەشی حەبەشی شەرتە لە ئەمرێ ئەمن لاوە نەدەم ئیتاعات بکە ئەوان گەردن باو نەدەم گەر ئاگری زۆر هەڵبگیرسێنی هەر وەکداری عود من بسووتێ یا بە سیاست بمخەیتە زیندان یا بە تیغی تیژ من بکەی بێجیاوان سەرپێچی ناکەم لە خزمەتکاری ڕوونا پێشمەوە لە وتەی زاوری بەڵام گەر بە تیخ پارە پارەم کەنی یا بم خنچێنن یان ئاوارەم کەن غیرەت ڕێم نادا لەیل بدەم بەشوو بەکێ بە مەجنون شێتی بێئابڕووە لەکوێ ڕەوایە ئادەمی بۆ دێو یا شۆخی پەری بۆ وەحشی لەکێیە لە جوانی لەیلێ عالم سەرسامە نایدەم بە مەجنون نەرزە و نەفامە لەیلێ ڕوومەتی سێوی سەردەشتا یا پەری یاخود حۆری بە حەشتەوە بە جوانی ئیمڕۆ بۆتە فەخری خێڵ نایدەم بە مەجنون سەرسەری و بێوێڵ بە بەدناوی خۆی بەدناوی کردم لە ناو عارەبە شەرەفی بردم شاهم بە جوانی و شەوکەتی قەستەم لەیل مەدە بەدێ و بە زوڵم و ساتە ناموسم مەباوازم لێبێنە بە شێتە لیسمی حەیام مەشتێنە لە بەندا بەڵێ لەیلەی ساحێب ناواز ئازاکە لە لای خوابی سەرفراز ئەژینا بە زاتی خالقی ئەکبەر لەیل لەت ئەکەم بەنووشی خەنجەرێ تا نەجاتم بێ من لە عیب و عار لە تانەی دوشمن تا ببم ڕزگار لەیلێ سەگ بیخوا چاکترە لە دێو نەک بێ بە ئاو مل وەحشی دەشت و کێو
چونکە تەقدیری خوا نەبوو چارە نووس نۆفڵ تەفرەی خوار بە زمانی لوز بە قسەی مەهدی دڵی هاتە جۆش جوابی دانەوە بڕوێکی خۆش وتی من بۆیە داوای لەیل ئەەکەم بۆ حورمەتی تۆ نەک ئابڕوو ببەم ئەگەر پێت خۆشە زۆر هەیە مەیلت ئەمەوێ بیدەی بە مەجنون لەیلێ من وام پێخۆشە چونکە خوێن ڕژاوە بە دەستی خاڵی نەڕۆمە دواوە ئەگەر خۆ ئەڵەی خوێنم نەڕژێنی یا بە زوڵم و زۆر لەیلم نەرفێنی نایدەم بە مەجنون لەبەر عیب و عار منیش پێم خۆشە و نابم بە زۆردار من ئەختیاری لەیلەینەوە جوان خسمە دەست خۆتان بۆ دان و نەدان یەک لە ئەشراف بوون بە تکاکار بۆ نەجادانی لەیلەی لەو جوان وتیان ئەم شۆخە ئەم نەو نەماما ویژدان ڕێنادا بۆ ئەو نەفامە لەیلێ بە مەجنون گەر بدرێ بە شوو وەک زیندووایە بدرێ بە مردووەوە لە کوێ ویژدانەکەی ڕەوایی دینە بۆشێت ئەم شۆخەی شێوە شیرینەوە دوای گفتوگۆی زۆر بە قسەی ئەمانە بەخشی بە مەهدی ئەو لەیلە جوانە دڵخۆشی وەزی لەیلەیدایەوە دوای ئاشبوونەوە گەڕایەوە ڕێکەوتن و گەڕانەوەی نۆفڵ لە شەر و بەدورەکەوتنەوە لەگەڵ مەجنونە بێنە سەر باسی مەجنونی یەشار بەشین و ڕۆڕۆ بە دڵی زەعامار هاتە لای نۆفڵ زۆر بە دڵگەرمی بەڕقەڵساوی کەوتە بێشەرمی پێیوت براجان پشتیوانی من لەشکرشتێنی کۆمەڵی دوشمن ئەو وعدەی فەرموو بێ ئۆفا دەرچوێ ئۆفات کە نەبوو پڕجەفا دەرچوێ لە لای خۆت هاتی ئیشی بۆ کردم کەچی لە لای لەیل ئابڕوو بردەیەم ئەو نیەچیرەوە مەرامی من بوو درەنگی دەستکە و زوو لە دەست دەرچووە تینو بووم بردم بۆ سەیری زمزم لێوم تەڕ نەکرد کەوتمە جەهەنەم گەوا شەربەتی ئۆفات بۆیە نائام دەمم لێ نەدا لە تینواخنکەوام دەعواتی کردم دادنام لەسەر خوان کەچی هەروەک مێش من هەڵپریوان لەگەڵ ئەمەی ود ئەسپی وەرچەرخان ڕێکردە سەحرا بە سۆزەی نرکاوانە نۆفڵ شوێنی کەوتی براکەم شەر بێ یارێکی وا بۆ پەیاکەوم صاحب غیرەت و حسن و شەوکەت بێ لە ناو عەشرەتا زۆر بە حورمەت بێ بە جوانی هەروەک گوڵ بێ لە باخا لەیلێ بیبینێ و بمرێ لە داخاوە مەجنون غاریدا و نەگەڕایەوە جوابی نۆفڵی هیچ نەدایەوە لەو کێ و سەحرا خۆی لێگوم کردن هەموو لە داخی ئەو ئامردن نۆفڵ گەڕاوە دابەزی لە ماڵ ناردی بۆ مەجنون تا بکەنی کێ و ماڵێ سێ شەو و سێ ڕۆژگەڕان بێ ئەسەر ناوی بە نەبوو خرایە دەفتەوار نۆفڵ لە دووری مەجنونی یەشار لە داخا پێچی ئەدا وەک ڕەشماوار دوورکەوتنەوەی مەجنون لە نۆفڵ توشبوون بە ڕاوچی مەجنون کە هیوای لە نۆفڵ بڕی یێقەی لە بەختی سەختی خۆی دڕێ بە سواری ئەسب کەوتە پەلەپەل لەم دەشت بۆ ئەو دەشت لەم پەل بۆ ئەو پەل ئەی خوێند نەشیدی بەزمی جیایی دەربارەی نۆفڵ بۆ بێوەفای بەکوڵ ئەگریا بە هەزار ئاواز لەعنەتی گلەی ئەکەوار لە بەختی ناساواز دائمە گریا بە فرمێسکی سوور ناکاودی داوێدانراوە لە دوور چەند ئاسکی زۆر جوانی گیراوی داون دەست و پێ بەسرا و کز و داماون ڕاوچی بە تەمای سەر بڕینیانە هیوای لە تووسک دڕینیانەوە کەدی ئاسکەکانیان دەزەلیلن بەدەست ڕاوچیەوە داما و دیلێ وڵاخی تاودا بە هێزی قامچی هاوتی توخوا ئەی کاکەی ڕاوچیە حیفە گیراوی کە دیلی تۆ بێ بە دیلی ئیمەیناوەت زەلیلی تۆ بێ ڕەحمی پێناکەی ڕۆحی دەردێنی بە تیغی خوێن ڕێژ خوێنیان ئەڕژێنی ئەگەر تێ بگەی بۆیە شین ئەکا ئەوانی ژۆک تۆ حەز لە ژینەکەوە توخوا گیانەکە ئەو چاوە جوانە ئەو گەردنە بەرزە ئەو سینەپانەوە ئەو ڕانە نەرمە ئەو خەت و خاڵە وەک چێوایە کە 14 ساڵە چاوی لە چاوی نازدارانەکە بۆنی لە بۆنی بەهارانەکەوە وازی لێبێنە تووبی چاوی یار بە عشقی بۆنی گوڵاڵەی بەهار سەر بڕینی ئەو بێوەفاییە سک دڕینی ئەو بێمەعناییەوە ئەو چاوەی ئەڵەی بەکل ڕێژراوە نێرگسی مەستی ناوکانی و ئاوا ئەو ڕانە نەرمەی وەک گێسەرین وایە کەی بۆ خواردن و بڕین ڕەوایەوە
ئەو گەردنە جوانەی لە تەوق ئازایە لە کوێشە ئیستی تیغی بەڵایە ئەو سینە نەرمەی ناسکوونایە بێ ئینسافیە و بیکەی بە کەباب پشتێکە باری نەخرابێتە سەر حیفە شەق بکرێ بە نووشی خەنجەر ئەو سمە جوانەی کەوا منتازە بە بەرزی وەسفی گردنی قازەوە بۆ لەنجەی دانا نەک بۆ شکاندێن بۆ سەیری کوێستا نەک بۆ سوتاندێن گفت و گوێی مەجنون لەگەڵ بڕاوە لەو فکرەی کە بوو دەستی جێراوە وتی براژیان دەسەر خێزانم بێنان و ئاو بێگوزەراونم ئەمە دوو مانگا خەریکی ڕاوم تازە یەک نێچیر کەوتۆتە داوم کەچی توێژاتوی لە لای لابەلا بۆ نان بڕینم لا حەولەوەلا ئەگەر ڕازەکەی تۆ لەم ئانەدا بە زەوی زۆر دێ بەم ئاسکانەدا فەرموو لێم بگرە هەتاک و زیندون بەرەڵایەن کەم بەمەیلی مەجنون کەزانی ڕاوچی فەقیرە یەکجار محتاجی گۆشتی نێچیرە دابەزی ئەسپی بەخشی بە ڕاوکەرێ ئاسکی لە داوا پاکێناونە دەرێ ڕاوکەر ئەسپی گرد سواری بوو بۆ ماڵ ئاسیەکی ڕاگرت مەجنونی بێحاڵ دەستی کردە ملێ بۆ چاو ماچکردن بۆ دەم و بۆ پشت بۆ ڕاو چاوبردنێ لە پاش ماچکردن ئاسکەکەی بەرداوە دیسان لە هەرداشەوە بەسەرداوە چاوپێکەوتنی مەجنون بەگاچێوی بەزەی پێهاتنەوە ئەو شەوە مەجنون تابەری بەیان هەر وەک مارەنگاوە ئاز بە ئێش و بەژاوان هەر ئەتلایەوە لە تۆز و خۆڵا تا هەتاو لێدا لە شی و دۆڵاوە لەو شی و چۆڵاوە ئەسوڕایەوە ڕاوچێکی چاوکێ و ئەردای بەلایەوە ئەوە ڕاوچێکی زۆر زاوان بەداوی زنجیر شێر و گاکێوی ئەهێناوە یەکیێر مەجنون کەڕوانی گاکێوێکی جوان ناڵە یەروەک هەور ئەڕوا بۆ ئاسمان سەر تاپای باڵای بەدا و پێچراوە لە هەموو لاوە تەواو تەنراوە ڕاوچی وەک جەلاد لە لای وەستا بوو بۆ سەر بڕینی تیغی کێشاو بوو مەجنون بایی کردێ ئەی ڕاوچی غەدارمە ڕێژە خوێنی گاوکێوی ئەژاوار توخواواز بێنە لەم بە سزمانە زوو بەرەڵایکەوە بڕوا بۆ لانە تا لەگەڵ جووتەی تێر تەماشاکەن تامی لەزەت و ژینی دنیاکەن جووتەکەی ئێستا کز و داماوە لە دووری یاری جەگی بڕاوە بە یادی جووتەی شەو تا بەیانی ئەسوڕێتەوە بەسەر گەردەئاونی کە بۆی بگەڕێ ئێونەی دۆزێتەوە بە دەردی دووری هەر ئەتلێتەوە لە دوای مانوبوون دێت بە ناڵە ناڵ دوعا لێ ئەکا بە زمانی حاڵ ئەڵێ دەگڕاوچی وێران بێماوە ئاڵێت گەردی کۆنەکە ئای لە کەسبی ساڵ ئێوەت بە قاورمە بێ ماڵ و مناڵت خوا بۆ بنێرێ زاڵم زەواوە ئارێت شەرتە وەک من ژیاکل لە دولبەریە قەبەر نەدەم لە دەشتی مەحشەر دەگڕاوچی وەک من لە دولبەر جیابی گیری غەزەبی قەهری خوابی دەگڕاوچی وەک من سەر لێ شێواوبی لە من خراپتر کز و داماوبی ڕاوچی ئەمەی بیست بەبێ چەند و چوون تیغەکەی دانا و ڕووی کردە مەجنونێ وتی من ئیشم هەر ڕاوشکارە بۆ سەر بڕینی چارم ناچارە دەست بەردار نابم لێ بە خۆڕایی لێم بگرەشینی لێ بێ بەشایی مەجنون هەرچی بوو لە ئەسبابی شەڕ وەک تیر و کەوان وەک شیر و خەنجەرێ لەوانەی کەوان و فڵ پێیدا بوو دای بە و ڕاوچیەی داوی دانا بوو ڕاوچی داوەکەی لەگا کردەوە ئەو ئەسپابانەی بۆ ماڵ بردەوەوە گاچێوی ئازای سەرپاشکاوە هێز و توانای ڕوێنی نەماوە مەجنون وەک باوگا بەلایەوە ئاگەلێ دڵخۆشی گاکەی داوەوە دەستی کردە من گرتیە باوەشی بە پەڕۆ پێچایشکاوی لەشی لەسەر تاکە فەڵ دەستی پیاهانی بە دڵ سۆزانە کەوتە خوراونی پێیوت ئەی حەیوان فەقیری کوڵۆڵ لە من خراوتر وێڵی چۆڵوەڵێ تۆش بە بەختی زاماری وەک من دوور لە دیداری دولبەری وەک من بەڵام وا ئێستا لە لوتفی خواوە نەکبەتی شانی ئەتۆی بەرداوە ترسی سەر بڕین لاشوو لەسەر تا بڕۆ بگەڕێ لەگەڵ دولبەرتاوە بچنە کوێستانان بۆ سەیری بەهاوار وەک ژووتەی بولبول بچنە ناو گوڵزاوار
دووبارە دەستی یەنا بە سەردا ناوچاوی ماچکرگا کێوی بەرداوە پێی وتخوال لەگەڵ یاری یاو دەردم دوعام بۆ بکەوە ناسە ساوردم ئیمجا هەرگریا تا ڕۆژ ئاوا بوو دڵی لە دلەتی دووری لەیلا بووە ئەوەندە گریا شەویشتا بەیان لە دەلیای ئەشکاوە ئای بوو بە مەلەوە ئاوان بۆ زنجیرکردنی مەجنون وە چاو پێکەوتن بە لەیلێ دووبارە ڕۆژڕۆی شەوای بەسەردا مەجنون ئەگەڕا لە دەشت و وەرداوە ئەسوڕایەوە تابەری بەیانە تا تیشتی ڕۆژدای لەسەر کێواوان بەگریە و زاری بەناڵە و ڕۆڕۆ کەو لە ناو خاکەتانی وەڕۆوە لە پڕاتە گوێی لەو بیابانە دەنجێکە گوێی گردەنجی ئینسانەوە لەگەڵ تێفکری پیرێژنێ پیر پیاوێکی گرتووە بە حەڵقەی زنجیر بەشری دەرد و دەستی بەستووە زنجیری زۆری لە من خستووەوە کابرا بە خۆشی و دەم بە پێکەنین ئەڕوا بە بەزم و ڕەخسوەڵپەڕێنێ زۆر سەری سوورما مەجنون لەم پیاوە ئاخۆ لە بەرچی زنجیر کراوە هات بەلایەوە وتی پیرێژن نەرچی کردووە بیبەخشە بە من قەستە من ئەدەم بە یەزدانی پاک بە خۆشەویستی سوڵتانی لەولاگێ بە تاژی سەری خەتمە المورسەلین بە بریسکەی شیری شەیداونی دین ڕاستیم پێ بڵێ گوناهی چییە بۆچی وا ڕەحمن دەرهەقی نییەوە ڕنگ زەرد و دیلی بەردەستی تۆیە وە گوڵی پاییز بێ ڕنگ و بۆیەوە پیرێژن وتی وەک سوێنم ئەدەی ڕاستی پێ ئەڵێم گەرباوەڕ بکەی من و ئەم پیاوە هەردووک فەقیرین لەبەر فەقیری مات و دڵگیرین پێی زنجیرەکەم دەستی ئەبەستم سەری زنجیری ئەگرم بەدەستم هۆبە بە هۆبە ئەی بە مەروەک دیل ئەپاڕێتەوە هەروەکو زەلیلێ بۆ سەیری ئێمە عالم هەڵ ئەسێن وەک وەختی شاوی کۆمەڵە بەستێن لە هەموو ماڵێ خەڵقی ئەو هۆبە شتمان بۆ دێنین نۆبە بە نۆبە چیمان دەستکەوێ دێنین دوو بە دوو ئەیکەین بە دوو بەش بە تاوای تەرازوو نیوەی بۆ من و نیوەی بۆ ئەوە ئەو چاوی لە من چاوم لەوە مەجنون لە جوابە وتی پیرێژن زنجیرەکەی ئەو بخەملیمەیان زنجیر بۆ من بێ چاکە پیاکەم ئەمن دەم خۆش و شاعیری چاکێمە هەرچێک ماوان دەستکە و هەمووی بۆ تۆ بێ گەرگڵە و خورما گەرگەن و جۆ بێیە پیرێژن لەگەڵ زانی وهایە لەم بگرە و بەردە قانجازی تایە هەوای تەماعی کە های بەسەردا لە کۆت و زنجیر پیاوەکەی بەرداوە مەجنونی ئێنا خستێ ژێر زنجیر تەوقی کردە مل بردی وەک ئەسیرێ هۆبە بە هۆبە ئەگەڕان بەجوود پیرێژن پۆشتە و مەجنون ڕوت و قودەیە هەر خێڵێ ئەچوون شتیان پێ ئەدان لە کەوا و کراس لە چێشت و لەنا ئاوالە هەر جێیەک ئەچوون لەگەڵ ئەیان دین یا ئەبۆ گریان یاخود پێکەنین ئەوەی ئەگریا پیاوی ئاقڵ بوو ساحە پێکەنین لەخوا غافڵ بوو ئەوە پیرێژن جارجار لێ ئەدا بەدار مەجنون لە خۆشیانەی ئەکر هاوار لە خۆشی دەنگ و بەزم و ئەشعاری لە سەیری ڕنگ و گریان و زاواریە هەرنەو عڕسکێ هەرچی ببوایە ئەبوو هەموو کەس بۆی ببردایەوە پیرێژن هێندەی پێکۆ کردەوە زەخیرەی بەبار بۆ ماڵ بردەوە بەینێ بەم نەوعە هەروەمانەوە ئەسوڕانەوە بە خێڵانەوە ڕۆژێ لە ناکە ڕوانیان لە دوور دەوارێ دەرکەو بە ڕنگ زەرد و سوورێ تمەز مەجنونیش نەشارە زایە ئەمە دەواری ماڵی لەیلاوەیەوە گەیە بەردەوار دەستی کرد بە سۆزدەی کۆبوونەوە بوو بە تەپ و تۆزە بە بەحسی لەیلا بە ئەشعاری خۆشدڵی عالەمی پاژێناوە جۆژ لەیل گوێی گرت لە ژوور دەنگی مەجنونە ئەم دەنگە خۆشەیەندە مەعزونە خۆی ڕازانەوە هاتە دەر لە ژوور هەروەک ڕۆژ هەڵبێ و هۆسپڕ بوو لە نورێ ڕاوانی مەجنونە زنجیر کراوە بەشری دەرد و دەستی بەستراوە کزەی جەرگی لەی لە هات وەک کەباب ناڵەی سینەی هات وەک دەنگی ڕووباب بەڵام لە ترسی بەدکاری هۆزی گومی کرد کزەی جەرگی پزۆزیە مەجنون لاکاو سەری یەڵ بڕی لەیلەی چاو کرد و لە پڕاو پەڕیە نعرەتەی لێدا کەوتە خاک و خۆڵ خۆی خستە بەرپێی لەیلەی نەرمونۆڵ وتی ئەسەلام گوڵەکەی دینم ئارامی جانم ڕۆحی شیرینەیەم بۆ تۆ دیێوانم بۆ تۆ نەماوم بۆ تۆ یەکەوا زنجیر کراوم بۆ تۆ ئاوارە و وێڵی وڵاتم لە پێناوی تۆدام ناحەیاتم بۆ تۆ بەدناوی مێنا بەسەردا بۆ تۆ بووم بە پەن لە ناو عالەمدا گەر خەتابارم خۆم خستە بەرپێ
خۆم خستە بەرپێد زنجیل لە گەردن خۆماتم بۆ لاواد ئەزانم مەیلی هیچ نییە بە من ئەڕوانیتە من بە چاوی دوژمن بەڵام ئێستا کە بووم بە خاچی ڕێ دەست و پێبەسرا و خۆم خستە بەرپێت خۆش بە لە خەتام خۆم لە خواکە دیلی زەلیل لەبەر ڕەهاکە بملاوێنەوە بە شعری خۆشت بە وەسڵی باخی پڕعیش و نۆشت بۆ تۆ کردمە بەربەرگی ئەسیری بۆ تۆ جوانی خۆم گێڕاوە بە پیری گەورەی هۆبە بووم منی شەروەک تۆ بۆ تۆ بەجارێ خۆم کرد ڕەنجەڕۆوە بۆ تۆ دام بە با عمری نازدارم بووم بە بێگانە لە کەس و کارم بۆ تۆ دانیشتووی نەو بیابانم لۆنگەی مەجنونیم خستە سەرشانم ئەوەندە وەک هار دەست و پێی وەشانە تابەتەکان زنجیری پساوان لە دەست پیرێژن خۆی بەردا و هەڵهات ڕووی کردە سەحرا بێ سەبر و سابات چوو بۆ کێوی نەج بەگریان و زاوار پەرێشان وەک شێد بێقەرار وەک هاورێ بیستیاوان خزمانی پەرێشان دەروون چەند پەرێشانن لە تاوی مەجنونێ پاگاتن بۆ لای بەگریانەوە بەشین و زاری و قورپێوانەوە مەجنون کە زانی خزمانیاتن نەموو بەجارێ عاجز و ماتن خۆیدا بە عەرزا بەبێ گفتوگۆ بە لەیلی لەیلی بەشین و ڕۆڕۆوە بەدڵنەوایی چەند پاڕانەوە گفت و گوێی نەکرد تا گەڕاوەنەوە گواستنەوەی لەیلێ بۆ ئیبن السەلام ئەو ڕۆژەی نۆفڵ ساحەب زەفەر بوو خۆشی دڵی لەیل لە حەد بەدەرێ بوو وهای ئەزانی بەبێ چەند و چوون کە نۆفڵ ئەیبا و ئەیامە مەجنون لە ژووری خەڵوەت کەوتە پێکەنین مەجنون وەباخم یە بۆ گوڵچنینێ ئێمڕۆ ڕۆژێکە مەرامی منە مەجنون گوڵچنە لە باخی منەوە نۆفڵ خوا جەزای بەخێر باتەوە چونکە دووبارە بۆ شەڕاوتەوە الحەمدولله ساحر زەفەر بوو واسیتەی وەسڵی جووتەی دولبەری بوو کت و پڕوانی باوکی هاتە ژووردەم بە پێکەنین بە کەیف و سرور پێیوت ڕۆڵە گیان خوار ڕەحمی کرد پێت وا نەکەوتە دەست مەجنونی شێدێ چوومە لای نۆفڵ بۆ مەسەلەی تۆ هەروەکو سوبحان کەوتمە گفتوگۆوە تەفرەمدا نۆفڵ بۆ خۆی گەڕاوە قسەی ئەو شێتەیش تەواو بڕاوە شەرت و ئەهدم بێ بدەم بە پیاوێ لاوچاک و خاوەن شۆرەت و ناوێ نە بە لاوچاکی نە بە ماڵداری مەجنون ڕانەگرێ بە خزمەتکاری لێرێ کە زانی مەسەلە وایە ئیتر دەردەکەی ئەو بێدەوایە سەرپۆشی ئای یەک کێشا بە دڵی ئێشاوە فرێسی چاوی ئەڕژ بە لێشاو سەرپۆشی پۆشی لەسەر جەماڵی نەکباوکی ببێ حاڵی لە حاڵی بۆ یەکێ چاکە حاڵی بوون لە حاڵ ئیشیان ڕێک بخا بەسەر و بە ماوەڵ باوشی کە ڕۆیی دەستی بەشین کرد بە خوێنی دیدەی عەرزی ڕەنگین کرد ساتێ لە خۆیدا کاتێ هەڵبەزی وەک ئار ئازای خۆی بەدان ئەگەزیە عمری سەرڕەکرد بەبێ قەراری شەو بە گریان و ڕۆژیش بەزاری لەناو عالەمدا لەگەڵ بوو بە قاو کە جوابگەیەوە مەجنونی بەدناو کەوتەمەیلی لەیل گشت پاشازایەی دەڵاڵیان ئەنارە ڕێک لەلایە ئەهای بۆ لای لەیل بە کۆمەڵ دەڵاڵ ڕۆژی هەزارێ لەگەڵ گەنج و ماڵ ڕۆحی داواکار وەک مێشی بەهار نیش لە هەنگوینی ڕووی لەیلێ نازداوار باوکی وەک حرەز ئاگاداری بوو چون ڕۆژی هەزار داواکاری بوو وریایی ئەکرد نەک بێتە دەرێ یەک لە داواکار لەیلێ زوو بەرێ مانجێ بوو مەهدی خۆی قەولی دابوو بۆ ئیبن السەلام لەیلەی دانابوو ئیبن السەلامیش کە بیستی خەبەر بە وعدەی مەهدی وتمان لەمەوە باوار هەستا بە گورجی کردی دارە گەرکاری خێری لێبێ مبارەگێ هەرچی پێویست بوو ئەسبابی شایی هەمووی تەواو کرد لەسەر دارایی لە دوڕ و یاقود پیرۆزە و ئەڵماز لەعل و زەبەرجەت دانای کەس نەنازێ مرواری و گەوهەرێ خشڵی زێڕوزی و دەستکاری خاسەی وەستای کەس نەدی و برنج و ڕۆن و قاوە و نەبادەوە نەیەنا پڕ بوو گوژ وڵات سواری ئەو ناوەی هەموو دەنگدا بوو بۆ هێنانی بووک پاشی یەنابوو نزیک هۆزی لە ئیلهات بەبارەوە خێوەتی هەڵدا بە قەتارەوە سوار کە دامەزرا پاک حەسایەوە لە خێوەتی خۆی تەنیاماوەیەوە پیاوێکی بانکرد زیرەک و وشیار وریا بوو وەروەک نسیمی عەیار بازاری سیحری یەرچی گەرمە کرد بە جادوو بەردی وەک مێ و نەرمە کردێ لە فەساحەتا صاحب ئەحساب و ئیعجازی دەمی وەک عیسا بوو پێی دڵ بگرا هەرچی مێناوە بڕۆ لە پای سەری ئیشی لەیلاوە جێبەجێی بکە ئێستا ئازانە خەبەر بێنەوە بۆم جێ و مەکانەوە پیاوەکەی هەڵسا زۆر بە وریایی بردی بۆ مەهدی ئەسبابی شایی لەگەڵ گەیە جێزوو سەلامی کرد هەرچێکی پێبوو داینا دەست و بەرد
امجا كليلي نطق بياني هل يقر قفلي غزني نهاني يعني باصي ليلاي كردوا جو مرامي خوي آزابر دوا وتيب مهدي اي عالي نسب سر كردي عشر رئيسي عرب واي ابن السلام قوري عشيرة سوارشاشي عرب شيري بخيرات مني ناردو ابو خزمتي تول خواز بيني ليل بكم قفتو قوا يستاج اساني كچون ذاتي فخري چن ولاتك تو وعد الداني ليلي بودا وقر وفا فروي إشمان تواوا داوي در بكي يناوي ببار آلتون وزيبش أدا وخرواري قر لاوي كيوا بكي بزاوا بيراني عرب باقكي آوا خود نجاد دي لمجنوني شيد دركي رسوائي ناية السريد او كابراورياي فسيح زمانا مهدي والي كرني ما بهانا جوابي دايوا لروي رزاوا ماجي خستنا ودم أجدي هاوا هاد بآوريشمو فرش و سجادە ئارایشتی کردکوڵان و جادەوە کاغەزی نووسیدایە دەست غولاوە بیبا بۆ لای مەهدی زوو ئیبن السەلام کە ئیبن السەلام هات بۆ هۆزیار هۆسپڕ بوو لە تۆز لە ژێر پێی سوارێ مەهدی چەند کەسی بر بە پیرەوە لە پیاوی دانا و شەخصی ژیرەوە ئەوەش بزانن کە مەهدی باوکی لەیلایە زودایان بەزان بە ڕغبەتەوە بردیان بۆ دیوان بە حورمەتەوە دانرا بە ڕیز ئەنواعی تەعاوام دوای حەسانەوە و گفتوگۆ و مەراوەم مەجلیس گیرا لە گەورە و ئەشراوە مەلایە هێنا بە دڵێکی ساڵ لە ئیبن السەلام لەیلیان ماوەوارە کرد لەیلیان ماوەوارە کرد جەرگی مەجنونیان یەزەر پارە کردێ ڕۆژیان کردەوە شەو تا بەیانی بە چەپڵە لێدان بەزم و گۆرانی وەختی خونچەی ڕۆژ وە گوڵ گەشاوە بووک و کەژاوە هەردووک ڕازاوە ئیمجا سوار بوو وشتریان مار کرد لە ناو کەژاوە لەیلیان سوار کرد ڕویان کردە ماڵ بە بەزم و شایی بە دەنجی بەستەی مبارەک بایی لە ڕێ ڕمبازی و سەیر و پێکەنین لە ماڵدا بەزین بوو بەڵپەڕین لەیلیان داگرت لە ناو کەژاوە بۆ بووک و زاوە پەردە ڕازاوە شەو زاوە هەڵسا چووە پەردەوە بەهۆی وەسڵی ئەو گەردن زەردەوە لەیلێ کەزانی زاوا هاتە ژوور تکتک لە چاوی ها فرمێسکی سوورێ دەنجی یەڵ بڕی بە شین و ئاوار بەناڵە و نرکار وەکو زاما ئارێ هەڵسایە سەر پێ ئەو نەرمونوەڵا دای بە ناودەمیا یەک مستە کۆڵەوە وتی بەو خوایەی ئەمان باتە گڵ کە درام بە تۆ بە ناڕازی دڵێ ئارەزوود لە من قەت حاصل نابێ وەسڵی من بەبێ مەیلی دڵ نابێ بۆنی من بۆ تۆ خەیاڵی خاوە چونکە لە جێتر بنیاتم ناوە قفلی گەنجینەم مادا ڕێژراوە کلیلی بەدەست مەجنون دراوە هەتانەم کوژی خوێنم نەڕژێنی نابێتە لیسمی گەنجم بشکێنی گوڵێ ناچنی لە گوڵزاری من بشوی بە بولبول نابێ یاری من بڕۆ دەرەوە هەتاک و زووە تا لە داخی تۆ خۆم نەکوشتووە کە زانی لەیلێ قەت بۆ ئەو نابێ مادەم لە جێیتر بنیاتی نابێ بەڵام ئارەزوی لەیلێوە هابوو زیاتر لە مەجنون شێت و شەیدا بووە نەیتوانی فەوری دەستبەرداری بێ بابە زایریش مەجنونی یاری بێ کەوتە مەرایی بە پاڕانەوە بە زمانی خۆش بەلاوانەوە لەبەر پێی شاها خۆی گەدا ئەکرد سەر و دەوڵەتی بەفیدا ئەکردێ هەرچەند خەریک بوو لەیلێ ساواز نەبوو زۆر تەقەلای کرد بۆی دڵخواز نەبوو شێخ ئیبن السەلام زاوای قوربەسەر بە هەناسەی سار ناچار هاتە دەوار هەرچەند کە ئاهای تەماشای ئەکرد خۆی فیدا ئەکرد لێل حاشا ئەکردێ لەیلێ ئەگریا بەشین و گریان و زاواری بەناڵە و نرکا بە بێقەراری ئەگریا و ئەیود ئەی مەجنونی شێت ڕۆحم بە قوربان خاچی بەری پێت ئینجا چۆن بڵێم کە دڵداری تۆم ڕەنگ زەرد و زەعیف لە ژوە باوەری تۆم ئارامی نەبوو بە ڕۆژ و بە شاو ئەوەندەی پرسی لە ئەموو لە ئاو تا گشت کە زانی بە حاڵی دەردی بە لێوی وشک و بە ڕەنگی زەردی دڵداری کەدای لە کەلەی بەشەر وەک مسک و عەمبەر بۆنی دێتە دەرێ بەڵێ وتویانە پیاوی ئاقڵمەند کە ئەشق و مسک بۆ کەس ناگرێ بەندێ ڕاوی حەکایە دوها باسەکە ئەگەر ڕاست ئەکە ئەگەر درۆکەوە ڕەنی باوشی مەجنون بۆ کوڕەکەی باشی بۆ مەجنون بوو بە دیێوانە بۆ کوڕی گومبوو ڕۆڵەی تاقانە نەخۆشی مابوو نەخەو خۆراک دایم ئەگریا بە دڵی غەم ناوەک
ڕۆژێکیان ئەڵسادار ئاسا لە دەست بە دڵی پڕئێش بێهۆش وەکو مەزدێ بە تاقی تەنیا ڕێکردە کێوان بۆ دۆزینەوەی مەجنونی ئینەوت جوان تەنیا لە سەحرا ئەسوڕایەوە کە هیلاگە بوو ئەپارڕایەوە هێندە گەڕا نەمایەزی گەڕاونی نەیکرد سۆراخی جێگە و مەکانی بە ناومێدی دانیشتە یەکشی و دەنجی گریانی هێڵداوەگەتی ئەی ودەی مەجنون ڕۆڵەی شیرینم لاشەی لەکوێ بێ بە چاو بیمێم لە ناکاوێکێ پەیا بوو تەنیا پێیوت مەجنونی کەوتۆتە جەفاوە وا لە فەڵانجێ بەگریانەوە هەر ئەڵەی خوولە و بە کێوانەوە گاور بە زەوی دێ بە حواڵی بە زۆری زاموو بەناڵ لە ناڵی لە قسەی کابرا گەلێ بوو مەمنون بەناڵە و ڕۆڕۆی بۆ لای مەجنون دی لە شیوەکە کەوتووە بێوەش کزەی جەرگی دێ وەک منجەڵ لە جۆژێ لە پەوڕوو کەوتو دەم لە قورچەقی و پێشەدا وەک مارەگری وەگەتێ تووکن وەک وەحشی باریک وەکو دوغ لە زامەکانی ئەهات کێم و زۆغێ کە دیناڵاندی بە سۆزەی جگەرێ بە خۆشەویستی دەستی خستە سارێ سەری هەڵبڕی مەجنونی مەزلوم زۆر وردی بۆەوە سەبەر پێیوتی سەروەرە من ڕەحم فیدا بێ تاجی سەرێم چۆن ڕێگەت کەوتە ئەم شاخ و داخە لای ئەم شێواوەی پای زەباخەوە باوکی بەخۆشی دەستی کردە مل کردی بە بەریا بە زۆر دەستی ژلێ پێیوت ڕۆڵە گیاندی دەی شیرینم بەس بە شێتی خۆی ناخۆشکەشینم بە کێوانەوە تاکەی تەنیایی تاکەی بێوەشی تاکەی ڕسوایی لە ڕیشی سپیم بۆ حەیاناکەی لەم حاڵەتاکە دەستکۆتاناکەی تاکەی وەک وەحشی لە دەشت و تاکەی خۆش ئەەکەی تۆ دوشمن بە من مەجخاوری تۆ جەرگم بوو کونکن سەگ دۆستی وەتەن تۆ بەو دوشمنی لە باخی دووری داویم گوڵشنی خۆ تۆ ئادەمی بۆ ئەبی بە دێ و هەروەکو وەحشی بۆچی تەشێ جنسی تۆ منم حریفی من با تەسچینی دڵی زەعیفی من باوە زۆرم نەماوە بچم بۆ سەفەری یعنی لە دنیا وەختە بچمە دەرێ بەجێم مێڵا ڕەحوەناوم نیشانەی مردن سەری لێداوم تا ماوم چرایش و سەرینم باوە کە مردم ئەوسا جێنشینم با کە لە جێی من بی لە پاش مردنم تاقیق کوێر ئەبێت چاوی دوژمنم ئەترسم بمرم تۆ نەبی لە لام شاد بێ بە ماڵم بێگاوانەی نەفام ئەم نەسیحەتەم گەر لە گوێ نەگری ئازادم ناکەمە تاک و ئەمەری گەر بە ئاقلی دانیشی لە لام عاقبەت خێرێم ئای باقی وەسەلام جوابانەوەی مەجنون بۆ باوکی گفتوگۆ ئەویست کە دڵی بخاتە دەستخۆ پێیودەی گەورم پەنا و پشتیوان ئەی بە ئەقل و فامەر وەکو لوقمانێ نەسیحەتی تۆ بۆ ئەم مەجنونە لە گوێگرتنی حەڵقەی ئاڵتونە گەر بەجێی بێنم ناڵێن نەفامە بۆ من و بۆ تۆ مەڵحەمی زامەوە من بە عەمری تۆ بڕۆم بەڕێوە نابم بە وەحشیە لەم دەشت و کێوەوە بەڵام بڵێم چی بێ ئەختیارم بە ڕۆژ لە دەشت و شەو لە کۆساورم چی بکەم چی بڵێم گیراوی ئەشکم پەیوەندی حەڵقەی ناوداوی ئەشکم ئەگەر بەدەنم لەم لاو لەولایە دڵم شەو ڕۆمۆش لە لای لەیلایەوە دڵی لێسەنوم بۆ خۆی بردووە ئیتر نازانم چی لێ کردووەوە نەتۆنەوەتەن نەدۆست نە دوژمن هیچ فەرقیان ناکەم وایە حاڵی من تازە لە ڕەنجی بنیادەم دەرچووم وەک وەحشی واما کە لە کێو کەوتۆم بڕوانە ئێشی زام و عازابم گوێ بگرە لە کزەی جەرگی کەباوم بڕوانە شێوەی وەحشی کێوانم بڕوانە شکلی خووەک دیێوانم باوە بە پێم مەڵێ جێنشینم باو پێم مەڵێ چراوایی ژووسەرینم باوە ئازادم بکە زەحمەتەمانم دەستم مەڵگرتۆ ئەوەی من لە ژیانم خوا حافیزی بێ وازم لێ بێنە من عەزێت مەدە ئای خۆمە ڕەنجێنەوە باسی ڕۆیشتنەوەی باوکی مەجنون و مردنی باوکی مەجنون کەسانی دەردی ئەو بێدەوایە نەخۆشی ئەشکی چاوی لەیلایە لە دوای مەویستی لە ژینی مەجنون بەمەخفی کردی تێرشینی مەجنون پێویدەی مایەی ژین و مردنم ئەی زنجیری پێ و تەوقی گردنم وا بەم قسانە مەویستی کردم هاکە لە داخە کوت و پڕ مردم دەستی کردە مل بە سۆزەی جگەری پێیوەدە ڕۆڵە گیان وام لەسەر سەفاوار
خوا حافیزی بێ جەرگ و ناو چاو ناکەوێ ئیتر بە چاوم کە لێم معلوم بوو بەختم نووسووە بۆ ڕێگەی مردن بارم بەستووە لە دوای مەویستی های بە ناڵە ناڵ خوا حافیزی کردگەڕاوە بۆ ماڵ لەگەڵگەی ماڵ بەدەم دەردا وا پێچیە وەک مار لە ژێر بەردەوە مردن هات پێوێدێ نیشانە دەرکە و فەسابەتی کوم موسیبەت المەودێ لە ناکاو ئەنجل وەک سواری تاعون زەبرەی خۆی بەشەون لە باوکی مەجنون دەستبەرداری کرد لە ماڵی دنیا داینە لە قەبرا بە تاقی تەنیاوە خۆشی بۆ کەسا لە دنیای فانی کە دایم ئەی بێ فکری نەمانی هیچ دەربەز نەبێ بەبوون و نەبوون لە عشقی خوایە ببێ بە مەجنونێ کەی دنیای دەنی جێگەی بە قابوو لەگەڵ کام کەسا صاحب ئۆفا بووە سەهوە بۆ ئینسان دڵ بە دنیادان چونکە سەرفی نەزەر ناکا لە ئینسان هەرکەس عاقڵ بێ و پیاوێکی ژیر بێ دوشمنی دنیای ئەبێ لە بیری بێ نایبینی مەلوح بە ماڵ و شەوکەت ڕەفیقی نەبوو کوشتی بەمەینادێ چەند نەبی وەلی چەندە پیاوی چاک چەند گەداومەلی خستنیە ژێر خاگێ برا دڵ مەدا بەم بێ ئۆفایە هەرچی ئیشی بێ جڕ و جەفایەوە ئامۆژگاری من نەچێ لە بیرت تەرکی دنیا بێ دایم تەکبیرێت پێزانینی مەجنون بە مردنی باوک مەجنون کە پرسەی باوکی بڕاوە بێخەبەر لە کێ و هەر ئەسوڕاوە وا بە مەیلی لێل مبتەلا بووە ئاگای لێ نییە باوکی مردووە ڕۆژێ ڕاوچیە چوو بۆ ئەو کێوە کە کێوی نەزدە و مەجنونی پێوە لە ناکاو ڕاوکەر خەریکی ڕاوە ڕوانی وەک وەحشی مەجنون وێستاوە لەسەر ئەو کێوە بە تاقی تەنیا شیعردانێ و ئەگری بۆ لەیلاوە دەستی جێڕاوە ڕاوچی لە نێچی زمانی کێشاوە لە مەجنون وەک شیرێ پێوەدەی بێ هۆژنەک بەتی دڵ ڕێژ بێ خەبەر لە ماڵ لە قەوم و لە خوێش نازانی مانگ و ڕۆژ و شەوکەیە نازانی غەیری لێلێ کەسەیەوە نەباوکو دایکە نەکەس و کارت دێ بە خەیاڵتا لە بەردڵدارت یاخۆ نەمێنی قەت لەوە جاخا باوکی خۆی خنکان لە دەلیای داخەوە باشە لە ژینە هەتاک و گەنجبووی بوو ئەو هەرمایەی زەرەر و ڕەنج بووی ئێستا بینێکە کە ئەو مردووە گۆشەی خەڵوەتی قەبری گرتووەوە بۆش بۆ زیارەتی قەبرەکەی ناچی ئەقلێ پەیاکەی لە شێتی لاوچی لەسەر قەبرەکەی بپارێیتەوە عوزر و قسووری خۆم جێڕیتەوە لە مەرجی باوشی کە بوو خەبەردار کەوت و کەفی چانەر وەکو فێدار دەستی کرد بەشین دای دڕی بەرۆک ماڵی بەسەردا بەرد و چەپۆوەک نەما ئارام و سەبر و قەراری نەما تااقەتی دڵی زاماری بەدڵ سوتای و جەرگی کەبابی ها بە قورپێوان بۆ قەبری بابی شوشەی قەبرەکەی کە کەوتە بەرچاو لەسەر جەرگی دی ئەڵماسی شکاو چێلی قەبرەکەی زووکرتە باوەش لە زڵفی لێلێ زیاتر بوو بێوەوەش هاواریە کردێ بە ڕۆڕۆ وابار بە کێوانەوە کوەستی کەوتووە بە زامانەوە خاشی عالەمی ئەکرد بە سەردا جلی ماتەمی ئەکرد بە بەردەوە دەست لە کەلەکە بە پشتی چەماو عەرزی کرد بە قۆڕ بە فرمێسکی چاو ئەیوەدەی بابا ڕۆحی شیرینم ئەی مایژینم لەکوێ ببینم لە چ مقامێ دەستم نگاتێ لە خزمەتی تۆ دانیشم ساتێ بێ بابی منی بۆ زانی بە چاک منی بۆ نەبر کە چوویتە ژێر خاگێ چونکە نەمدی بوو ئەم بێ باوکیە هیچ دەربەز نەبووم نەمزانی چییە ئەم بارە قورسم کە لەسەر شانە ئێستا ئەزانم کە چەند گرانەوە تۆ تاجی سەر و پشتیوانم بووی تۆ تەخت و بەخت و نەجمەی شاونم بووی هەر تۆ ئوستادی تەریقەتم بووی هەر تۆ غەمخوا و ئاوری حەقیقەتم بووی دایم خەریکی ئامۆژگاوریم بووی خەریکی دەوایی دەردەداوریم بووی بێبا ئەبێکێ ئیتر دڵسۆزی من بێجگەری بۆ من ئەنجن بێیە بە ڕۆژ و بە شەوەرغەم خوارم بێ لە دەست دژمنان ئاگادا و ئارم بێیە من چیم کرد بۆچی بێبا بکردم بێ ئاگر و دوو کەڵکە باو بکردم چەند شەومایەوە بە شعر و گریان ئیمجا وەک وەحشی ڕێکردە کێوان باسی ڕابواردنی تەیر و تووری وەحشی شێو لەگەڵ مەجنونە کە ڕائبێرن بەیەکەوە بەفەوتی باوکو و مەیلی لەیل مەجنون وەک دوخی لێ های باریک و زەبوونێ نەشیدی ئەوە دێ بەدەنگی خۆشی بە کزەی جەرگی دڵی لە جۆشی خۆی هاتە سەرخۆی وەحشی لە سەحرا لەگەڵ وەحشیان ئەیکرمەدارەوە
لەبەر زەعیفی نەمابوو زۆری بە ئاوی چاوی ڕووی خۆی ئەشۆری وەحشی دەشت و کێو و بێباڵ و باڵداوار دەوریاندا بوو وەروە خزمە کاردێ لە شێر و پڵنگ گوڕووگا کێوی گورگ و چەقەڵ و کەروێشک و ڕێوی ورچ و مەیمون و سمۆرە و سەکسار ئاسک و مەڕەسوور دەڵک و کەم تیاوارێ سیسارک و کۆتر سەقر و سەقاقوش کۆلارە و هەڵۆوە شەوبایە قوژ شاهە و ڕیشۆڵە خەرتول و شمقاڕێ وەک دارکون کەرەی هێلاونە لە داورێ هەم کە ڕەواڵا دەعبای جێژ و وێژ وەک حاجی لەغلق وا دنوک درێژێ جقە و شەلاقا قوڵتە و کوندەبوو زیقاڵە و فیستا چۆلەکە و پەپووە شێرکی مل درێ شکەوی ساحب خاڵ ئەم دنوکتێڵا و دەعبای فەقیر حاڵێ تەشکیلی وەردوو ئەیکر ئینتیزامە وەک سولێمان عەلەیهی السەلام لە هەموو لاوە خزمەتی ئەکرا وەحشی بۆ یەکترم وەک براوە باڵدار باڵی خۆی ئەکرد بە چەتری بێباڵ ڕۆحی خۆی ئەکرد بە کەپریە چاوی پڕ لە خوێن دەمی پڕ لە کەف ئەڕۆی لە دواوە وەحشی سەب بە ساوێ لە خۆشی لە وەختی خەوتن بۆ خۆشی حاڵی ڕێوی بە کرکی عەرزی ئەماڵی ئەیکرد بە سەرین گاچێوی ڕانی ئەیکرد بە پشتینی گورگ ملوشاونی ئاسکدای ئەنا ڕانی نەرمونۆڵ جوتە پێی سەرخا لە بەرتۆز و خۆڵێ پڵنگ بۆی ئەکەو لە باتی پەلاواز تووشی بۆ کرد بە لێفە و لیبازێ شێر ئەیگرنەوەک بجوڵێتەوە لە خەوی شیرین خەبەر بێتەوە گورگ نۆبەچی بوو چالاک و وشیاوار تا لە خەوی خۆش ئەبوو خەبەرداورێ ئەنواعی وەحشی لە دەور و بەری بەڕیز وەستا بوون دەستە و نەزەریە لە ترس و خۆفی دڕندەی زۆردار کەسی ئەتوانی بێ بۆ باورێ داوار هەرکەس لەو دەوراداری ئەبڕی دڕندە فەوری ورکیان ئەدڕیە هەر کەسێ بۆ لای مەجنون بچوایە شێرنەی ئەتوانی چنکی لێدایەوە بێئیزنی مەجنون خزم و بێگانە کە زاتی نەبوو بێ بۆ مەکانەوە مەجنون ها لە ناوڕەوی ئاسکەکان مەیلیدایە سەر ئاسێکی چاو جوان چالاک و شیار تاالبی یاری لابەری غەم و گریان و زاوری بەگەردن بەرزی و شێوە شیرینی ببووە ڕئیسی ئاسکا و ئاونی چینیە بەڕاوانی ساف و لوس و نەرمونۆڵ ئەچوە بەردەمی بە ناز و سمکۆڵێ ساحب غەمزە و ناز چاوڕەشی بێکل دایم دەستێکی ئەناوەیە سەر ملێ چاوی ماچە کرد بە یادی لەیلی سەعات بە سەعات زیادە بوو مەیلی عالم عەجایب مابوون لە حاڵی وەحشی بۆ ئینسان چۆن ئەبێ ماڵی هەر وەختێ مەجنون ئەیدی ڕێبوارێ تەیری سەر ئەبریە تا سێ چوارەیە لە شیشی ئەدا بۆی ئەکرد توێ فرمێسی سوێری خۆی ئەکرد بە خوێیە هەروەک کەبابچی ئەیکرد بە کەباب ئەیدا بە ڕێبوار کەبابی ناوەیە بێ هەتا ئەیتوانی تێری لێ ئەخواوار ساتێ بە خۆشی وەختێ ڕای ئەبووەوارد ئمجا هەڵەساو ئەڕێی لای مەجنون بەقە دنیایە لە مەجنون منمونێ لە هەموو لاوە شتیان بۆ ئەبێ وەرد وەحشی ڕێبواری پاک پێتێر ئەکرد تا دوعای تەیرێ یاخود یەک ڕێبواوەوار کارکا بۆ مەجنون زوو بگا بۆیە بگا بە یاورێ ئەیزانی هەر کەسێ باش بێ بۆ عالەم باشی دێتە ڕێ ئەو بە خاوتر جەم تەتەر کاغەزی لێلێ دێنێ بۆ مەجنون مەجنون ڕای ئەبوارد بە شێوانەوە بە ڕەفاقەتی وەحشیانەوە لە زەوی ئەشکەی لێل گوڵ ئەچێنێ لە سەختی بەختی دڕک بەردێنێ ڕۆژێ لەو کێوە کردبی مەمەوە لێ کۆبوونەوە ئەنواعی دەعباوە بە یادی لێلێدای ئەنا ئەشعار سوارە لە پڕ بە پڕتاوی غاوار سوارێ بە شەوکەت ناو چاوپڕ لە نور مەجنونی چاوکردا بەزی لە دووارێ مەجنون لەگەڵ دی مەیلی هاتە دڵم مەیلی پەڕیە سەر وەک بولبول بۆ گوڵ وتی ئەم سوارەی لەسەر سەفەرە بە جەڵدی ئەڕوا ئەڵەی تەتەرەوە دەستی هێڵتەکان لە دوڕندەکان لە ترسا هەموو خزانە ناولاوان چوو بە پیرەوە بە بەزم و تەڕەب وتی بەخێربێ سەرچاشی عەرەب بەڕەنگ دیارە ساحب خەبەربی بە جەڵدی ئەڕۆی وەک تەتەربی چاوم ڕوون بووە بە بینینی تۆ بە دڵنەوەی کەوتە گفتوگۆوە کام لوتفەیدی لە مەجنون تەتاوار خۆی خستە بەر پێی بە شکلی سێباوارێ
وتي أي صاحب شرف وأدب الرئيسي وحشي درندي عرب شركة الرئيسي درندي شيوا حلقي غلامي تويوا بجويوا بل الرازكي صاحب خبرم لترف ليلي أمن تترم دوێنێ بە سواری ئەسوڕامەوە جوانێ بەگریان های بەلامەوە بەدی منە و باخی بەهارە بەناڵە و گریان زۆر دەردەدارەوە جوانم لە دیوە بە جوانیوە بێ بەشین و ڕۆڕۆوە مبتەلا بێ ڕاستی بە زەوین زۆرات بە حاڵی بەشین و زاری و بەناڵە ناڵی پێم کەسی گریانت چییە کزەی جەرگەکە بریانت چییە لایدا لەسەر ڕوو زڵف و پەرچەمی هەڵی ڕژنق و گفت و گوۆی دەمیە وتی من لەیلەی دڵپڕ ئاگرم زیاتر لە مەجنون من شەیداترم باوەک من تیری ئەشق لێدا بێ ژن لەگەڵ پیاوە مەسایی نابێ لە دڵیای ئەشقا ئەو زۆر چالاکە لە تیریتانەی خەڵقی بێباکەوە کوا بۆ من وەک ئەو ڕێگەی چێوانە من بە ڕۆژ و و حەبسی زیندانم من قوڕ بەسرم من لێ قەوماوم بە زۆر بە دوشمن بەشودراوم چۆن لەگەڵ دوشمن من قەرارم بێ چۆن لە دەست باوکم ڕێفیراورم بێ بەڵام کە مەجنون گریانی هەیە بێ من چۆن سەبر و ژیانی هەیە زەمانە بێ من چۆن بەسەر ئەبایە لەگەڵ وەحشی چێوە چۆن دەرئەباوە لە کام کێوەیە لە کام مەوایە جێنان و ئاوی کام خانەقاوەیەوە کە زانیم لێ شێت و شێواوە بەسەویم پیا دڵخۆشیم داوە پێمن ئەو کەسەی مەجنونی تۆیە دایم ڕەنزەرد و زەبوونی تۆیە دەستبەردار بووە لە کەس و کاری بۆ تۆ دڕندەی گرتۆ بە یاری دەرسیمەینەتی دووری دەخێنێ لافاوی گریاوان بە چاوەڕژێنەیە بۆ تۆ لە شێوان بەگریان و شین گوڕ و گاشێوی بۆتە ئاو نشینێ بە هیجرانی تۆ نەمانی بابی ئەبرژێ دڵ و جەرگی کەبابی لە زمانی تۆوە بە سۆزەی جگەر چەند شعرێکم وت بە لەیلەی دلبەریە لەگەڵ بیستی لێم وەک فێدار لەرزی دوور بێ وەک مردوو کەوتە سەر عەرزی دوای بینێک سەری بەرز کردەوە سەری بە پەنجەی فکرا بردەوە بە سۆزەی جگەر ئاوهی هەڵبڕی بەگریە و زاوری یەقەی خۆی دڕێ وتی بۆ مەجنون و حاڵ و باڵشیەوە و کاغەز بنووسم گەر بە خوێنی چاو ئەتوانی بیبەی بۆ بە دیاری نەبادا بمرم من لە جخاواریە بەڵکو حاڵی بێ کە من سوتاوم دایم لە دووری خوێنێ لە چاوم پێم و بنووسا بە ڕۆح و بەژانەی بم بۆ مەجنون لەسەر کێوەکان کاغەزی نووسی زۆر بەدەست و برد نایە سەرسەری سەد جەرماچی کرد تەسنیمی کردم ماتم بەڕێوە بە خزمەت گەیشتم لەم دەشت و کێوە مەجنون کاغەزی لێلێ ئەخێنێتەوە زەرفی هەڵبچڕی جلی یەرسی بوو لە خۆشیە دڕێ سەری لەسەر پێدانا وەک پەرگار کەوتە خل و پێژەرۆک و ڕەشمار زەرفی ماچ ئەکرد خۆی ئەخز وەک مەس ساتێ لەسەر سەر کاتێ لەسەر دەستێ ڕوانی نووسراوە لای لێلی خەمبار بۆ خزمەت مەجنون شەیدای دەردەدان لە لای لەیلەکەی بە زنجیر بەستا بۆ مەجنونەکەی قەفە شکستاوە ئەی ساحب ئەهد و دۆستەکەی قەدیم بۆ گوڵی دڵم وەک باکەی نسیم بۆ بە گەنجی خۆی بووی بە دەرکەوان چرای کارەبای ئەشکی ئەشقەکانەیە محیبەتی تۆ بووە بە نەمام لە باخی دڵمان ڕوا بەنەکام چێوی ڕنگ کردۆ خوێنی سووری تۆ مردم لە داغ و غەمی دووری تۆوە لەگەڵ وەحشی چێو بووی بە ئاونشین ساتێ ناچرەوی لە گریانشینێ ئەی برینداری مەڵامەتی من ئەیا قافلەی قیامەتی من دڵێ بە ئۆفای من سپاردووە من لە ئۆفاتا ڕێم گوم کردووە وەکو بەخی تۆ من پەرێشانم جووتەی تۆ کوشتەی دەردی جرانم ئەو کەسەی ئێستا کە جووتەی منە سەرجەی نەدیوم لەلام دوشمنەوە گەنجی گەوەرم دەرگای بەسراوە هەروە خونچەی باخسەر نەپشتاوەوە بۆ خۆم سواوم دڕم نەسواوە ئەڵماسی هیچ کەس خۆی لێ نەداوەوە مێرد بۆشن گەرچی حکمی ڕەوایە هی من لەبەر تۆ وەک ژن وهایە هەرچەندە لە دوور شەڕ و گاڵەکە بۆنی شەمامەی بێستانم ناکاوە شرتم کردووە لە دارەی دنیا هەر تۆ یارم بی بە تاقی تەنیا کە لەگەڵ تۆ شارڕێبوونم نییە بێدەسەڵاتم خەتای من چیاوە دڵێکە ڕێگای ڕزای تۆ بگرێ بە قەزای خراپە چاکە بمرێ بەهای یەکمووی تۆ لە لام دنیاە تۆزی ڕێگاکەی لەم باخی شایە
من مانجی چواردە من تۆ ڕۆژی لە دوور لە جوانی تۆوە ئەکەم کەسبی نورێ بە مەرجی باوکە ڕەنگی من پەڕی لە مردووی لەشم کفنم دڕیە بەنینۆک ڕووی خۆم لەت کردووە باوکەی نەک لە تۆ لە من مردووەوە لە چاوم وەکلمەیلم لێداوە کراسم ڕەنگی نیلم لێداوە شەرتی دۆستی بینی من و تۆ حازرەتەوە بەبێ گفت و گۆوە بەبێ کەسی خۆت بەشت مەزانە کەسی بێکەسار خوای لامەکەونە گەرغەمن لەبەر باوک نەبوونە حەق نییە باوک وەجاخی ڕوونە گەر ئەڵەی بۆ تۆ نییە ئارامم بە سەبر ئەشنی میوەی نەمامم لەو خصوصەوە منیش ئاو غەمم بەڵام بۆ باری سەبر مەحکەمم معلوم بێ لە تۆ بە سەبر و ئارام بە یەکتر ئەگەین بە گۆڕی مەرام مەجنون جوابی کاغەزی لەیلێ ئەنووسێتەوانێ لەگەڵ خوێندیەوە کاغەزی دولبەر مەجنون گەشاوە وە خونچەی سەحاورێ بێوەش ئەیناڵان ئەو بە ئاهکێشان بە سۆزەی سیناوە گۆی دەروێشانێ بە بۆنی گوڵی کاغەزی دولبەرێ مەزبوو وەگێ بولبول ساتێ سەرانسەرێ کە هۆشاتەوە چوو بۆ لای تەتەر دەست و پێی ماچکرد پێی و براودەرێ یاخۆ بە خێر بێی مەڵحەمی زامم ئەی پەیشی عازیز ڕۆحدلارە ئامم جوابی پێویستە لە لای لەیلەکەم نەک عاجز ببێ جێگای مەیلەکەم بەڵام پێم بڵێ تەکبیرم چییە قەڵەم و قاقازیش کامم نییەوە تەتەر بە گورجی جانتای دەریێنا کاغەز و زەرف و قەڵەمی یێناوە زۆر بە احتیرامدایە دەست مەجنون لە تەتەر دڵی بوو مەمنونەیە بەقەد دنیاە لە تەتەر رازی قەڵەمی هەڵگر بۆ نوکتە بازیە غەمی کۆنەونی و دڵی غەمباری بە نوکتە بازی نووسی بۆ یاری کاغەز تەواو بوو دایە دەست تەتەر وەک بارڕێگەی گرتە بارێ وەختێ گەیشتە لای لەیلەی شۆخ و شانگێ زەرفی دایە دەست لەیلێ بە بێدەنگێ خەتی مەجنونی کە کەوتە بەرچاو فرمێسکی هەڵڕژ لەیلێ بە لێشاو زەرفی هەڵبچڕی ڕوانی نووسراوە بە نوکتە بازی نەزم کراوە ئەوەڵ بە ناوی زاتی کردگارد و هەم بە ناوی ڕەسوولی نازدارێ لە تەرەف مەجنون وەحشی لە شێوان بۆ خزمەت لەیلێ شۆخینە و جوانێ بێسەبر و قەرار دڵ پەرێشانم نزیک بۆتەوە وەختی نەمانم ڕەنگ زەرد و زەعێ بێقەراری تۆم چاوپڕ لە فرمێز دەردەداوری تۆم ئەمن بەشورم بە غولامی تۆ ئاودێری باخی نەونەماومی تۆوە لازمە گەورە بۆ عەبد و غولام جارجار بنێرێ یەک دوعا و سەلام بۆچی لێم دووری بۆ ژنای تەلام بۆ جوابێ لوتفی دەرەق بە غولام ڕۆژی ڕووناکم بۆ بە شەوە زەنگ لەبەر دووری تۆ لەیلەی شۆخ و شەنگێ زان بۆش بە زمان بە من ئەفرۆشی وا من سوتاوم تۆ بۆ لە جۆواشی ئەو ئەهدەی کردی دوێنێ لەگەڵ من بۆچی تێگدا خۆتدا بە دوشمێن ئەگەر عاشقی کوانێ وەفاکەت دێ شەرت و ئەهد و تەرکی دنیاکە دێ لە چرای ڕووی تۆ ئەگەر چی دوورم وەکو پەروانەوە عاشق بە نوورێم یادی دەردی من گەر بکەی دەمدەم دەخیل لەیلەکەم مەبە دڵ بەغاوام گەر هەتە غەم و تانە و مەڵامات ئیبن و سەلامی مێرد سەلامە دێ چاچ و خراپی مەجازم مەرتۆی هەم دەردی سەخت و عیلاوە مەرت و ئەووای لە بەحری ئەشقاوە غەرقی خەیاڵم بۆچی نازانی تۆ بە ئەحواڵم یا ڕەب چەند خۆشەوە لە شەراب خانە بەس مێساز بکا بۆ من زەمانەوە فنجانێ شەراب لەیل میگرێ بەدەست بیخۆم پێی ببم بێوەش و سەری مازدێ لە دەم و دەستی لەیلەی گوڵبەدام یا ماژیا شەراوە بسێنم دەمداوام کاتێ لە لێ شەرابێ بێخەوەش ئەی خۆم یا وەک گڕۆح ئەگرمە باوەژێ کاتێ دەست لەسەر چەناگەی سێود کاتێ ئەفرێنم شەکل لەوێد بۆ زامم گەرچی مەڵحەمم نییەوە تۆ سەلامەت بی من باوکم نییەوە هەرکەس داینەنێ وەک من سەر لە ڕێیت لەت بێبەتی سەری لەبەر پێد باقی وەسەلام ئەی نووری چاوم کزەی جەرگەکەم ئای ڕۆحوەناوم ئەوەی لەیلێ لە تاوی مەجنون وە مردنی
لێلێ ڕوومەند گوڵ دەم نقونە ماوە دەرچەند حەولیدا بۆ ڕێگەی نەجات بدرێ بە مەجنون بگا بە مەرام کە بگرێتەوە جێی ابن سەلام باوشی پیاوێکی ئەندە نەبەرد بوو بۆ لەیل و مەجنون ئەسبابی دەرد بوو لەبەر ناسازی گراوی گردون کارێکی نەکرد بدرێ بە مەجنون لێلێ بوو بە دووخ بەجخارەوە بەداخ و دەردی بێشمارەوە کەوتە خوارەوە لە تەختی بەختی لە جێدا خستی بە دەردی سەختی کەوتە ناڵاندن بە دەردی مردن داشی داوا کرد بۆ وەسیەتکردن دەرگاوای سڕی خۆی تەواو کردەوە داشی تا ساتێتەوە و بردەوە پێودەی داچی چاکی شیرینم بە ئاخریگەی زەمانی ژینم هەر لە مناڵی مەتاک و هەرحاڵ زەمانم ڕاوەوار بە عمری بەتاڵ خۆشی ژینی خۆم حرام کردبوو بۆ مەجنون کە دڵی منی بردبوو بە شەو بە ڕۆژ بێخە و خۆراک بە جوانە مەرگی مۆباڵی ئێمەی بە ئەستۆ ئێمەی بەناوە غواکە ڕەنجەڕۆوە بۆ ئێمە بوو بۆ ئەسپابی زەحمەت خوا قسیێنە لە دنیا و قیامەت چیم لە دڵایەوە بە گفتوگۆ بۆت بەیانەکەم وەسیەت بێ بۆ تۆوە ئەو یارەی کە ئەو هەر لە مناڵیم ببووە سەبەبی پەرێشان حاڵیم بەدایم بۆ ئەو بە ڕۆح فیدا بوو منی شەروەک شێت و شەیدا بووم لە دوای مردنم ئەگەر مایەوە بۆ سەرپەرشتی بچۆ بەلایەوە ئەوە نازداری منە لە بەردڵی من نازداری منە تۆش بە نازداری ئاگاداری کە نەک بە بێزاری حرمەتی بگرا لە بەردڵی من نەگوەک من ببێ دووچاوری مردن پێی بڵێ لەیلا دڵداری تۆ بوو تا ئەو ڕۆژای مرد غەمخواوری تۆ بوو ئیمڕۆژکە لە ژێر گڵا مەفتونە معلوم شەیدی عەشقی مەجنونەوە لە دوای ئەمانە لەیلەی غەمڕەوێن ڕوومەتی تەڕکرد بە فرمێسکی خوێن گڕیوە ناسەی دەرهەر لە دەروون لەگەڵ ڕۆح دەرچوو ئایوتی یا مەجنونە بە جوانە مەرگی سەری نایەوە غەم بۆ مەجنون و دایشی مایەوە دەنجی هەڵبڕی دایشی قوربەستارێ بەشین و ڕۆڕۆ بە سۆزەی جگارێ بە هەردوو چەپۆگەیدا بەسەردا جلی ڕەشپۆشی ئەکرد بە بەرداوە بە فەوتی لەیلەیە پسا هەناوی زەمینی تەڕکرد بە ئاوی چاوی لەخوا لە دوا خۆ کوشتن شیوەن و گریان وەسیەتی لەیلەی پاک بە جیهانی بە فەوتی لەوی لێ عارەبات سەرجەم پۆشیان بەشین لیباسی ماتەم دەستی شکاوم بۆ جوانە مەرگا بۆ ئەو نەکامەی بۆ شۆخ و شەنگەوە بۆ جوانە مەرگەی کە مرد بە نەکام نەدرای بە مەجنون وەک ئیبن سەلام فەلەک بۆ ڕەحم نەکرد بە حاڵی بە جەرگی توێی بەناڵە ناڵی چێبوونە پێکرێیە بە تیری ئەنجەل وەک لێلێ نەبێ ئەسیری ئەنجەلێ ئەبێ هەر کەسێ هاتە دنیاوە هەروە بزانێ فەوری فەوتاوە ئینی زەید بەلەیل و مەجنونەوە لە بەحەشتا کە بەجووت بەجووتە لە دوای مەجنون و لەیلەی نەو جوان زەید لەسەرێ قەبریان ببوو بە زێوانێ لە جووتەی دڵدار گفت و گۆی ئەشعار کردی بە دیوان دەرکەوێ ئاساور ناوی مەجنون و لەیلێ بەو بۆ ناوە دەرکەو لە ژێر ئەم چرخە کۆنەوە کەوتە خەیاڵات ڕۆژێ لە ڕۆژاوان زەید لە دوای ناڵام و شیوەن و گریان ئەیود ئاخ چۆن بێ لە دڵی پاکەوە ئەحواڵی لەیل و مەجنون لە خاکەوە بە جوانە مەرگی بەناکام مردن ئارەزوی خۆیان بۆ ژێر خاک بردن دایم لە دنیا هەتا چوونە دەر بە ڕۆڕۆ و گریاوان بەسە دەردی ساوار ئاخۆ ئێستا کە چۆن من لە ژێر خاک ئەحواڵی چۆن بێ بێباب و بێداگێ
لبا حشتا بين ياخذ جهنم مسنون دلشاواد ياخذ البخم بم خيال شوا بسردا برجي شو بوشيجي نستل لبردا باخو داخي جرجي براوي راكشاتا خوكوتا تشاوي لخارواني بحشد رازا بونا وعجوانا لا إخوا خلقاوا شنوعي خوش لبن برزي درختاوان حوزي سافر وقيدلي أشقاوان قلقل زارا صوزي وشي منا صنبول لالا ومنا وصوصنا دي لسر حوزي لا يكفوارا لپنای قصری نو ام گل زارا یک تختی آلتون تیادان را بصافی وگی صحفی رجواب چند هزار جاری چند هزار غلام پاشی بپیو بالا وگنما هر یک بدستی فنجان شراب آوازي حوري وقدنجي الرباب راني كالسوار أم تختيال طول ليل بخوشي ليل بخوشي ولقى مجنون كاتلي ولا السوار فنجاني الشراب كاتلي ولا السوار لوهر وقي كباب كاتي حكاية قفتو قوي رنجين كاتي دز لسوار بازكا بازي بيكنين بياوي نوراني لايان وستابو لسر او تختاو سريدانابو اي هنا زورسو بري كوشي آلتون فخشاني اكير بوليل مجنون ام حكاية